سۆزان بورهانم، لە دەزگای ڕوانگە بەرپرسی پێشکەوتووی پرۆژەی لە ئۆفیسی سلێمانی، لەگەڵ ڕاهێنەری ئەم با بڵێین خولە کە ئەمڕۆ ئیشەڵا هەمووتان سوودی لێ ئەبین و لە کۆتاییە ئیشەڵا هەمووی ئەبێت بە شارەزایی لێ ئەبێت بۆ دروستکردنی CV و هەروەها چۆنێتی مامەڵەکردن لە کاتی چاوپێکەوتنی کار و ئاکارەکانی کارکردن. ئێستاش هاوکارم کۆچەرخان لینکێکتان بۆ ئەنێرێت، عەزێت نەبێ هەمووتان ناوی خۆتان تۆمار بکەن لە ڕێی ئەو لینکەوە بۆ ئەوەی بزانین چەند کەس ئامادە بووە لەمڕۆیە. مەمنونتانە بین. ئەجا دوای ئەوە، دوای ئەم مەرحەلەی تۆمارکردنی ناوەکانتان، pretest ێکمان ئەبێت بۆ هەمووتان. حەز ئەەکەم هەمووتان بەشداری بکەن لەو pretest ە، امتحانێکی سەرەکیە بۆی لە کۆتایی با بڵێن خولەکە امتحانێکی گەشتانەکەین بۆی بزانین ئایا ئاستان، ئایا ئەو خولە سوودتان لێوەرگرتووە یان ئاستان گۆڕاوە، تا چەندێک استفادەتان لە خولەکە کردووە. تکایە هەمووتان پڕی بکەنەوە، تەنها یەکجار پڕیکەنەوە. دەستان خۆش بێ. بەس تەنها 5 دقەتان هەیە بۆ پڕکردنەوەی با بڵین pretest ەکە و بۆ فۆرمەکەش ئێوە ئازادن، ئەتوانن یان پێش pretest ەکە بێ یاخود دوای ئەوە پڕیکەنەوە، بەڵام هەمووتان ئەوەی ئامادەبوونەکەت پڕکەنەوە، چونکە لەسەر ئەو ئەساسە لە کۆتاییە شەهادەتان پێ ئەبەخشین و شەهادەش تەنها بۆ ئەو کەسانەیە کە لە بیدایەتەوە لەگەڵمانە ئەبێ هەتا کۆتایی خولەکە. بۆ ئەو کەسانەی کە تازە ئێستا داخڵ بوون، تکایە لینکی تۆمارکردنەکە پڕ بکەنەوە، لینکی ئامادەبووان لەگەڵ pretest ەکە کە دووهەم لینکە، ئەزێت نەبێ ئێوەش پڕی بکەنەوە. لەوانەیە پێشەکیەکەتان لەدەست چوو بێ، بەڵام کێشە نییە، ئەزێت نەبێ ئەو لینکانەمان بۆ پڕکەنەوە. تکایە بەڕێزان ناوتۆمارکردنەکە بکەن، چونکە تەنها 56 کردوێتی. ئێمە لێرە عەدەدەکە نزیکی 80 کەس ئەبین. بەبێ زەحمەت هەمووتان پڕی بکەنەوە، چونکە ئەوە زۆر گرنگە. وەکو وتمان شەهادەکان لەسەر ئەو ناوتۆمارکردنە بەخشرێت پێتان، ئەگەر بشمێننەوە تا ئاخیر. بەنسبەت pre-test ەکەش تەنها 58 کەس وەڵامی داوەتەوە. ئەگەر بتوانن عەزێت نەبێ pre یەکەش وەڵام بەنەوە. Pre یەکە جارێ زەڕورترێکە بۆی دەستکەین بە با بڵین خولەکە، دوای ئەوە ناتۆمارکردنەکە بکەن. تەنها 15 کەس ماوە وەڵامی تێستەکە باتەوە. ئەزێت نەبێ یەک تۆز فریا بکەم. تەنها 10 کەس ماوە. ئێستا update م پێگەیشت، تەنها 10 کەس ماوە. عەزێت نەبێ بتوانن وەڵامی بەنەوە ئەو تێستە بۆی دەست پێ بکەین. ئێستاش دەست ئەکەین بە دەستپێکردنی خولەکەمان کە چۆنێتی نووسینی سیڤە. لەم بابەتە ئەم بەشە باس ئەەکەین، پێشەکیەک لەسەر CV وەرەگرین، بزانین چییە و جیاوازی بینی CV و resume چییە، لەگەڵ بەشەکانی CV و نمونەیەک لەسەر ئەوە و باسێکی پرۆژەی ڕوانگە فڕەس ئەکەین و لە کۆتاییە پرسیار وەڵامەکەی ناخەینە کۆتایی، واتە یعنی لە دوای بابەتەکانی تر دوو بابەتەکەی دیکە لە کۆتایی یانی و سەعات دائەنین بۆ وەڵامدانەوەی پرسیارەکانتان. ئینجا پێم باشە هاوڕێیان هەمووتان وەرەقە و قەڵەمێ یان دەفتەرێکتان لەبەردەستا بێ، هەچ پرسیارێکتان هەبوو یان تێبینیەکتان هەبوو لەسەری بنووسن. لە کۆتای خولەکە نیو سەعاتێکمان ئەبێت، ئەو کاتە ئەتوانن پرسیارەکانتان بکەن، بە خۆشحاڵیەوە وەڵامتانەینەوە. کاک لانۆ پێم باشە ئیتر تەوا بیوەستێنیت، چونکە ئیتر دەست ئەەکەین بە یینە سەر CV. CV طبعا کەلیمەیەکە لاتینیە، کورتکراوەی course of life ە، واتە با بڵین مەنهەجی ژیانتە. CV تەنها دوو page یاخود زیاتر، بەڵام ئێمە پێمان باشە CV تەنها یەک بۆ دوو page بێت، لەوە زیاتر نەبێت، مەگەر کەسێک زۆر زۆر ئەزمموی هەبێت، ئەزمونێکی با بڵین 10 بۆ 15 ساڵ بێ، ئەجا بتوانێت CV ەکەی با بڵین دوور و درێژ بکات. تەنها یەک بۆ دوو page ە. چی تایە CV؟ با بڵین هەنێک لە با بڵین ژیان نامەی خۆتی تایە، وەکو چی؟ background ی خۆت شخصی، با بڵین تۆ ناوت چییە، لە تەمەنێ، contact information ەکانێ، با بڵین زانیاریەکانی خۆت، زانیاری کەسی خۆت، لە کوێ دانیشتووی، ڕقم تەلەفۆنە، ئیمێڵت، بەو شێوەیە. و بەشی با بڵین بەشێکی تری ئەوەیە کە ئەزمموی کارکردنەکە و با بڵین background ی خوێندنت، شارەزایەکانت و reference. واتە CV لە پێنج بەشی سەرەکی پێک دێت کە ئەو بەشانەی تایە کە باسمان کرد. resume بە هەمان شێوەی CV وایە، بەڵام ئەمەیان با بڵین کورتترێکە. خۆی دوو وشەی جیاوازن، resume و CV دوو وشەیە. resume لە چیەوە هاتووە؟ لە summary ەوە هاتووە، کەلیمەیەکی فەڕەنسیە. لە ئەوروپا و لە ئەمریکا زیاتر CV ەکە بەکارەهێنرێت. بۆچی؟ بۆ بەشی education. بۆ نمونە تۆ لە زانکۆ بیت، ئەتەوێت تەقدیمی ما بڵێن دکتۆرا بکەی یان ماستەر بکەی یا هەر شتێک بێ، تۆ ئەو کاتە CV ەکە تەقدیمەکەیت. resume ەکە زیاتر بۆ ئیش بەکاریەت، بەڵام ئێمە لە لای خۆمان نەخێروانیە، زیاتر هەر CV ەکەیە بەکاری ئەهێنین. هیچ فەرق و جیاوازیەکی وایان نییە، تەنها resume ەکە کورتترێکە، CV ەکە detail ی باشتر تایە و هەمویان هەمان بەشی تایە. طبعا هەر پێنج بەشەکەیە لەخۆ ئەگرێت. بەشی یەکەمی CV. اینجا با پێشەکی پێتان بڵێم هاوڕیان، زۆر لە CV مان دیوە لە پێشەکی کە لە page ەکە ئەی نووسی نووسراوە CV، لە ناوەڕاستی page ەکە دانراوە نووسراوە CV. تکایە ئەو CV ە لابەرن، کەلیمەی CV لابەرن لەسەر CV ەکانتان، چونکە هەچ کەسێک، هەچ HR ێک با بڵێین یان هەچ شوێنێک بیبینێ، ئەوە ئەزانێت کە ئەمە CV ە. تۆ پێویست ناکات CV ەکە لە ناوەڕاستا بنووسی بڵێ ئەمە CV ە. یەیت چۆن دەست پێکەی؟ یەکەم بەشت ئەوەیە، یەکەم بەشت زانیاری کەسیە، واتە زانیاری خۆتە، ناوی سیانی خۆت ئەنووسیت. ئەجا یەک شتیشتان پێ بڵێن، باشتر وایە CV ەکانتان بە زمانی ئینگلیزی بێت، لەبەرەوەی زۆرینەی کۆمپانیاکانی ئێستا و زانکۆکان بە ئینگلیزی با بڵین و ڕێکخراوەکانیش هەروەها زیاتر بە ئینگلیزیەکە اهتمام ئەیەن و با بڵین بەکاریەت عامە بە شێوەیەکی عام. عەربی یاخود کوردیەکە لەوانەیە شوێنێک هەبێت خۆی لی داوا بکە، بڵێ با CV ەکەت عەربی بێ یاخود با CV ەکەت کوردی بێ. ئەو کاتە تۆ ئەتوانی CV ەک دابنێی بە عەربی یا بە کوردی، تەقدیمەکەی بۆ شوێنانە. بەڵام بە زۆرینەی با بڵێن بە زۆرینە ئێستا یاخود بە گشتی شوێنەکان هەمووی ئینگلیزیە. بۆیە هەوڵ بن CV ەکانتان بە ئینگلیزی بێت. وەکو وتمان لێرە ناوی سیانی خۆت، کایە کە ناوەکانیشتان ئەنووسن ناوی سیانی خۆت بنووسە، واتە. ناوی ڕاستەقینەی خۆت هەیە، ناوی محەممەدە، لە سیڤەکەی خۆیان نووسێتی حەمە. تکایە ئەو ناوانەی کە ناوی با بڵێن nickname ی پێ ئەوترێ، نازناوی پێ ئەوترێ، ئەو ناوانە بەکارمەهێنن لە سیڤیا. هەوڵ بن زیاتر formal بن، ڕسمی بن، سیڤەکەت ڕسمی بێت، چونکە ئەوە شخصیەتی تۆ دەربخات لەو شوێنە. ئەجا پاشان ناوی با بڵێن باوک و باپیر بنووسە. ناوێک مەنووسە کە با بڵێن هاوڕەکانت بەوە بانگت دەکەن، بۆ نمونە کاروان چاوشین، کاروان قژزەر، بەو شێوەیە تکایە ئەوانە دوورکەونەوە لی، چونکە نەشیاوە. لەوانەیە هەر کەسە ئەو کارمەندەی کە با بڵێن ئیشی interview ەکان ئەکات، ئیشی shortlist ی سیڤیەکان ئەکات لەو شوێنە، ئەو شتە ببینێت، یەکسەر ئەڵێ بەخوا ئەمە گونجاو نییە، ناوەکەی ئاوا ناردۆ بە سیڤەکە، ئەبێ لەوانەیە چۆن بێت. بۆیە هەوڵبان ناوی خۆتان هەموو ناوەکانیشتان یەکەم حرفی با بڵێن capital بێت. دووهەم شت کە ئەینووسی چییە؟ email address ەکەتە. تکایە هەمووتان گرنگی بە email address بن، لەبەرەوەی ئێستا بە شێوەیەکی گشتی کۆمپانیاکان، با بڵین شوێنە ڕسمیەکان، هەمووی ئەوانە ئیمێڵ بەکار ئەهێنن. شتێکی باوە ئێستا حالیان لە لای خۆمان. ئیمێڵەکەش کە ئەینووسن با ئیمێڵێک بێ کە active بێ، یعنی بەکاری هێنن. ئیمێڵێک نەبێ password ەکەت بیر چۆتەوە، بەکاری ناهێنی، نازانی ئەسڵان هەر چۆن ئیش ئەکات. یعنی شتێک بەکار بهێنە، یاخود هەر ئیمێڵێکی ڕسمی دابنێ بۆ خۆت، تەنها بۆ ئەوەیە کە ئەگەر ڕۆژە لە ڕۆژان پەیوەندیت پێوەکرا لەلایەن خاوەن کارێکەوە، تۆ لە ڕێی ئەو ئیمێڵەوە بتوانی وەڵام بیتەوە. و بە هەمان شێوە ئیمێڵیش زۆر دەوری سەرەکی هەیە لێت. ئیمێڵەکانتان هەوڵ بن کە ناوەکانی خۆتان بێت، مەیکەن بە با بڵێ هەنێ ئیمێڵمان دیوە بەداخەوە ناوی ناوە شاکێرا، ناوی ناوە ڕۆناڵدۆ، مێسی @yahoo.com یان بەو شێوەیە. تکایە هەوڵ بن ئیمێڵێک بێ. و بە هەمان شێوە یەک شتی کەش تێبینی زۆر لە خوێندکارەکان هەیە ئیمێڵی زانکۆکانیان دانێن. تۆ لە کۆتایی زانکۆ تەسەور ئەەکەم بەپێی زانیاری خۆم ئیمێڵەکەت ئەسووتێنن، ئەفەوتێنن، یاخود هەر ئیمێڵی کارکردنەکەش لەو شوێنە نەمێنی، تۆ لە کۆتایە ئیمێڵەکە و نامێنێ لەو شوێنە. بۆیە هەوڵ بەن دائیمەن ئیمێڵەکانتان update بکەنەوە و ئیمێڵێکیش بێ کە تایبەت بە خۆ بێ، هی نە هی زانکۆ بێ نە هی ڕێکخراو بێ، ئیمێڵێک بێ کە هی شخصی خۆ بێ کە بەردەوام تۆ بەکاری بێنیت و active بێ لەلاو. و دوای ئەوە بەشی با بڵین سێهەمی لە زانیاری کەسێکە و ژمارە تەلەفۆنە. زۆر زۆر ئاگاداری ژمارە تەلەفۆن بن، چونکە ئەوە ئەبێتە لە هۆی لە دەستدانی دەرفەتەکە بۆ ئێوە. زۆر کەس هەبووە لە لامان کە سیڤیمان هەبووە، هاتوین ویستومانە تەلەفۆنی بۆ بکەین، بەداخەوە لە دوای ئەوەی با بڵێن تەلەفۆنمان کردووە وەرنەگیراوە، تەلەفۆنەکەی داخراوە، کارا نەبووە تەلەفۆنەکەی، بۆتە هۆی لە دەستدانی ئەو کارە و لەوانەشە خۆی لە ماڵەوە بێت چاوەڕێی دەرفەتێک بێت بۆ کارکردن. بۆیە تکایە دائیمەن هەر سیڤیەکانتان update کەنەوە، بە تایبەتی ڕقم تەلەفۆن. لەبری دانەیەک دوو ڕقم تەلەفۆن دابنێ، بەڵام باهی خۆت بێت. بۆ با بڵین کچەکان تکایە ڕقم تەلەفۆنی باوک و باپیر و برا و ئەوانە دامەنێن، با ڕقەمی شخصی خۆتان بێت، وەکە تەلەفۆنت بۆ کرا خۆ وەڵام بیتەوە، بڵێ بەڵێ ئەوە منم خۆمم لە فلان کۆمپانیا پەیوەندیت پێوە ئەکرێت. سەبارەت بە ڕقم تەلەفۆن بۆیە تکایە گرنگی پێبن، چونکە زۆر حاڵەتمان هەبوو ئێمە لێرە بەداخەوە هەلی کاری زۆر باشمان هەبووە بۆیان، بەڵام ڕقەمەکەمان وەرنەگیراوە، داخرابوویان، active نەبووە، بۆتە هۆی لە دەستدانی کارەکە لێیان. ئەجا بابینە سەر بەشەکانی تر کە زۆر زۆر گرنگ نییە ئەو بەشانێکە لە ناو زانیاری کەسێکە هەبێت. بەڵام یەک شتی کەش کە گرنگە لە دوای ڕقم تەلەفۆنەوە ئادرێسەکەتان. ئادرس زۆر ضرورە بینوسن. بۆ نمونە ئەگەر تۆ دانیشتووی چەمچەماڵ بی یان قەرەداغ بی یان هەڵەبجە بی، بنووسە ئادرێسەکەم هەڵەبجە، با بڵێین کوردستان، چەمچەماڵ، سلێمانی، بەو شێوەیە بینوسن. شەرت نییە تۆ ڕقەمی درگاکە و ڕقەمی گەڕەکەکە و ڕقەمی با بڵێین شوێنەکە بنووسی، نەخێر ئەومان پێویست نییە بەو detail ەوە. تەنها چی ئەنووسیت لە دوای ڕقم تەلەفۆن لە ئادرێسەکەتە؟ تەنها شوێنەکەت، ئەو شارێک کە لی دانیشیت، تەنها ئەوە بنووسە، چونکە ضرورە بۆ کۆمپانیاکە بزانێت کە تۆ لە چ شارێکیت، لە کوێ دانیشتوی، کوێی، ئایا نزیکی بۆ کارە یاخود دووریت، یان کارەکە لە کوێ. بۆ نمونە تۆ لە سلێمانیت، لەوانەیە تۆ تەقدیمی کارێکت کردبێت لە هەولێر بێت. بۆیە ئەو. کۆمپانیای یاخود ئەو منەزەمەیە بزانێت کە تۆ لە کۆ کار ئەەکەی، لە کۆ دانیشتوی، دانیشتوی شاری چ سلێمانیت یاخود هەڵەبجە یاخود کۆ. بۆیە ئادرێسیش گرنگە بینوسن، بەڵام لە کۆتاییدا بینوسن. بەنسبەت marital status، با بڵین ئەو باری خێزانداری یاخود ئەو زۆر گرنگ نییە بینوسی، مەگەر ئەگەر با بڵین لە کارەکەی داوا کرا بوو بڵێ ئەبێت کەسەکە سەڵت بێت. بۆ نمونە ئەو شوێنانە کە داوای با بڵێن خەڵک ئەەکەن، کە داوای کارمەند دەکەن، ئەڵێ یەکەم مەرجم ئەوەیە ئەبێت کەسەکە خێزاندار نەبێت، واتا سەڵت بێت. تۆ ئەتوانی ئیزافەی لە CV یەکەتا کە بنووسی من سەڵتم یاخود من خێزاندارم. و بە هەمان شێوە تەمەن، ئەگەر هاتوو کۆمپانیاکە یاخود ڕێکخراوەکە هەر شوێنێک کە داوای هەلی کارەکەی بڵاو کردبوو و مەرجی تەمەنی دانابوو، تۆ date of birth ەکە و بنووسە، واتە ڕۆژ و ساڵ و مانگی لەدایک بوونت ئەنووسیت، بۆ ئەوەی بزانێت کە تۆ تەمەنەکە و گونجاوە لەگەڵ ئەو با بڵین مەرجەی کە ئەو دایناوە. بەدەر لەوە gender و با بڵین هەندێک شتیکە کە خەڵک زۆر زۆر یعنی نووسراوە، مەسەلەن کێشی چەنە، وەزنەکەی یاخود باڵا، ئەوانە هیچ زەڕور نییە تۆ لە CV یا بینوسیت. یان background ی دینی ئیسلامیت یان ئەوەی، ئەوەش پێویست ناکە بنووسرێت لە ناو CV یا. یان تۆ خەڵک کوردیت، مەسەلەن کوردیە، nationality، ئەوانیان نووسیوە، ئەوانە هیچ زەڕور نییە لە ناو CV یەکە تا هەیە، مەگەر خۆی مەرجی داوا کردبێ کارەکە کە ئەوەی تیاابێ، ئەجا تۆ ئیزافەی کە بۆ CV یەکە. ئەجا هاوڕێیان، طبعا CV ئەمە نییە شتێکە تۆ بڵێ دروستی ئەەکەم و تەواو، هەر ئەوەیە بۆ هەر بوو کۆمپانیایەکە، هەموو شوێنێک کە داوای ئیشێکی کە ئیشێکی بڵاو کردەوە من تەقدیم یەکەم. نەخێر، بە پێچەوانەوە ئەبێت تۆ CV یەکەت بەردەوام update کەیتەوە، ئەبێ بەردەوام بیگونجێنی لەگەڵ ئەو کارێک کە بڵاو کراوەتەوە. بۆ نمونە کارەکەڵێ مەرجەکانی ئەبێ ئەمە ئەوە تیاابێت، تۆ بەپێی ئەو مەرجانە ئەگەر زانی لەگەڵ خۆتە گونجاوە خۆت ئەو تایە، تکایە لە CV یەکە تا بینوسا، بۆ ئەوەی یارمەتی دەربێ بۆ تۆ shortlist بکرێت و بچیتە ناو مقابلە دەکە و یەکەم با بڵین هەنگاو بنیت بەرەو ئیشەکە. ئەمە با بڵین بەشی یەکەمی CV کە بەم شێوەیە. تکایە کەزی CV ش ئەنووسن ڕەنگا و ڕەنگ یعنی بەکارمەهێنن. هەیە زۆر زۆری ڕەنگی زەق بەکارهێناوە، ڕەنگی زەرد، ڕەنگی سوور، ڕەنگی سەوز، highlight بەکاری هێناوە. نەخێر، ئێوە هەوڵ بان CV یەکانتان هەمووی ڕەش بێ یاخود ئەم نیلی بێت، شینێکی تۆخ بێت، شتێک نەبێت کە کاڵ بێ عەزێتی چاو بدات. و هەروەها نووسینەکەی، شێوازی نووسینەکەی با نە زۆر گەورە بێ نە زۆر زۆر بچووکیش بێت. size ەکەی font ەکە با 12 بێت، با هەمووی 12 بێ. بۆ نمونە personal contact information ەکە با تۆزە گەورەتر بێ، 13 یان 14 بێ، یان bold یکەن و زانیاریەکانی ترتان بە size ی 12 بنووسن. ئیتر font ەکە خۆتان نەزانن چی هەڵئەبژێرن. هەر ئەوەی کە زیاتر هەیە ئێستا Times New Roman ە یاخود با بڵێن Arial ە، ئەتوانن یەکێک لەوانە بەکار بهێنن کە زۆر باوە با بڵێن. و سەبارەت با بڵین بەشی ئەم بەشە، زۆر کەس هەیە ڕسمیش دانێ. ئەگەر حەزت کرد ڕسم دابنیت لەسەر CV یەکە، تکایە ڕسمی formal دابنێ. با بڵین هەنێک کەس هەبووە ڕسمی سەیرانی داناوە، ڕسمی ئاهەنگی داناوە، خۆی گۆڕی و خۆی چاکردووە، بەرەو ئاهەنگ ڕۆشتووە، ڕسمێکی گرتووە لەویا. ئەوە هیچ با بڵین ڕسمی نییە، نەشیاوە لەسەر CV یەکەت ئەوەی تیاابێ، یاخود بە عینەکەوە یاخود بە Snap ەوە، بە filter ی Snap ەوە گرتوێتی. نەخێر، هەتا ئەتوانی ڕسمەکەت formal بێ. بۆ نمونە چۆن وەکو پاسپۆرت، ڕسمی پاسپۆرت و ڕسمی تەسکەرەکە و چۆنە، ئەبێ ڕسمەکەشت بەو شێوە بێ، background ێکی سپی هەبێت و خۆت ڕسمی وەستاویت و ئەو ڕسمە دەلالەتە لەسەر شخصیەتی تۆ. بۆیە تکایە هەوڵ بە ڕسمەکەت ئەگەر داونا بەو شێوەیە بێت. و ڕسمیش زۆر زۆر گرنگ نییە لەسەر CV یا دابنرێت. کاتێک گرنگە کە خۆی کۆمپانیاکە داوای ئەوە کات یاخود ئەو پۆستە پێویستەکە کە کەسەکە بۆ نمونە هاڵێ بە کەسێک بێت دەموچاوی با بڵین جوان بێ یان شیاو بێ بۆ ئەوینە، ئێ تۆ ئەتوانی ئەو کاتە ڕسمەکەی خۆدا بنێت، بەڵام ڕسمێکی formal، وەکوتم ڕسمێکی ڕسمی دائەنیت بۆ CV یەکەت. و ئەتوانی بۆ هەنێک کاریکە لای بەریت، یعنی شەرت نییە تۆ ئەم ڕسمە بەردەوام لەسەر CV یەکەتە هەبێت. بەشی دووهەمی CV، بەشی دووهەم. با بڵێین لە دوای ئەوەی وتمان زانیاری کەسیەکان کە تەواومان کرد، یەینە سەر بەشی دووهەم کە educational background، واتە background ی خوێندنی خۆت، واتە کوێت تەواو کردووە. لێرە تکایە ئیهمالی مەکەن، هەندێک هەیە ئیهمالی کردو هەر ناینووسێ، ئەڵێ کوڕە پێویست ناکە. نەخێر وانییە، تکایە ئیهمالی مەکەن. تۆ خوێندوتە، ڕاستە لەوانەیە ئیشەکە لەگەڵ background ی خوێندنی تۆیان نەگونجێ، بەڵام ئەزمونە هەیە لەسەری، ئەتوانی background ی خوێندنەکە بەریتە دواوە و ئەزمونەکە بێنیتە پێشەوە. ئەوە دوایی لە دوای کە باسی ئەزمونی کارەکەمان کرد ئەتوانم ئەوەشتان بۆ باسەکەمەوە پێتان بڵێم کە چۆن بێت. بۆ بەنسبەت background ی خوێندن بەو شێوەیە دەنووسرێت. یەکەم شت یەکچیەکەی ساڵی چوونە ناو زانکۆ. طبعا زۆرمان دیوە بە هەمان شێوە background ی خوێندنەکەی بە هەڵە داناوە. چی کردووە؟ با بڵێن دوو شەهادەی هەبووە، مەعهەدێک و زانکۆشی هەبووە. چۆ مەعهەدەکەی لە بەشی سەری سەرەوە نووسیوە و زانکۆکەی لە خوارەوە نووسیوە. نەخێر، ئێوە وامەکەن تکایە، بە عەکسەوە، بە پێچەوانەوە، تازەکە با لەسەری سەرەوە بێت و کۆنەکە شەهادەکەی کە پێشتر هێناوتانە با لە خوارەوە بێت. یعنی بەپێی زەمەنەکەتان کامەتان لە کۆن لە ئەوەڵەوە داخڵی بوون لە خوارەوە بێ، و بەشە تازەکەش کە تازە تەخەڕوج کردو یاخود تازە تەواو کردو کۆتایی پێهێناوە با لەسەرەوە بێت. بەم نمونەیە کە ئێستا نووسراوە، یەکەم شت ساڵەکە نووسیت، باشە، ساڵی چوونە ناو زانکۆ یاخود مەعهەد و ساڵی تەخەڕوجەکە. بۆ ئەو کەسانێک کە ئێشتا تەخەڕوجیان نەکردووە ئەتوانی ئەو ساڵە بنووسیت. بۆ نمونە ئێستا تۆ لە مەرحەلە چواری یا لە مەرحەلە سێ. ئەگەر لە مەرحەلە سێ بووی، واتە ئەم ساڵ ساڵێکی کە ئیشەڵا تەخەڕوجەکەی، کەواتە ئەنووسیت لە 2000 و با بڵێین هەژدەوە 2021 یاخود 22، من 22، 2022 من تەخەڕوجەکەم. بەو شێوەیە ئەینووسیت، واتە ئەو ساڵێک کە تۆ تەوەقعەکەی ئیشەڵا تەخەڕوجەکەی تایە ئەو ساڵە ئەنووسیت، بۆی بزانین کە تۆ ئێستا لە مەرحەلە چەنی. یەکسەر ئەو کەسە کە بیبینێ ئەزانێت تۆ لە مەرحەلە چەنیت. یا هەیە ناینووسێت، خوێندکارە غەدر لە خۆی ئەکات ناینووسێ، ئەو کەسێک کە ئەیبینێت و ئەزانێ هیچی نەخوێنەوە، هیچی تەواو نەکردووە و ئەزانێ لە زانکۆ نییە، بۆیە ئەویش ئەبێتە هۆی لە دەستدانی دەرفەتێک. کاتێک کە ئەینوسی وەکوتمان ساڵەکە، دوای ئەوە یەیت ئەنووسی BA واتە bachelor degree یاخود بەکەلۆریۆس، ئەتوانی دبلۆما MBA کەش بنووسی ئەگەر دبلۆمە هەبوو، با بڵێن ئەگەر ماستەر هەبوو، دکتۆرا، بە هەمان شێوە توانی ئاوا کورتی کەیتەوە. ئەو کورتکردنەوەیە با بڵێن لە هەموو عالەمە هەر ئەو هینەی هەیە، ئەو با بڵێن کورتکراوەی هەیە، abbreviation. ئینجا دوای ئەوە شوێنەکە، department ەکە، ئەو قسمە، ئەو بەشەی کە تۆ تەواوە کردووە، واتە تۆ بەکەلۆریۆس لە چییە؟ لە زمانی ئینگلیزی، لە زمانی کوردی، لە با بڵێن هەندەسەی مەدەنی، باشە، لەو بەشە ئەڵێی ئەوەم هێناوە. لە دواییە لە چ کۆلێجێکی؟ کۆلێجی زمان، کۆلێجی زانست، با بڵێن کۆلێجی پەروەردە، ئەوە نووسیت و ئینجا زانکۆکەش بنووسە تکایە، زانکۆی سەڵاحەدین، زانکۆی جیهان. ئەگەر هاتوو زانکۆکەت بۆ نمونە زانکۆی جیهان ئێستا لە سلێمانیش هەیە، لە هەولێریش هەیە، بنووسە لە پەنایە یاخود لە تەنیشتی زانکۆی جیهان بنووسە هەولێر یا ئەربیل یعنی یان سلێمانی، بۆی بزانن کە تۆ لە هەولێر بوو یان لە سلێمانی، لە کوێ تۆ تەواوت کردووە، شارەکە لە تەنیشتی زانکۆکە بنووسە. واتە ئێستا بەو شێوەیە وتمان ئەگەر هاتوو ئێستا تۆ ئەمە با بڵین بەکەلۆریۆس هێناوە، مەعهەدێکیش هەبووە یاخود ئەعدادیەشە تەواو کردووە، با بڵین ئەعدادەکە هێنیتە بەشی خوارەوەی بەکەلۆریۆسەکە، واتە خوار ئەم university ەکە، با بڵین بەشی خوارەوەی ئەەکەی بەو ساڵە، ساڵی چەند بۆ چەند لە ئەعدادیە بوویت و ئەجا ئەنووسی لە تەنیشتی ناوی ئەعدادیەکەت و لە چ شارێک بوو. ئەگەر هاتو دکتۆرا یان ماستەر هەبوو لە سەرو بەکەلۆریۆسەکە ئەکەی بە ماستەر، ئەنجا دوایی دکتۆرا لەسەرەوە. وە ساڵەکەتان بیرنەچێ، بەو شێوەیە ئەینووسن. ئەگەر هاتوو زمانی ئینگلیزی تەواو کردووە، یعنی بۆ نمونە چوویتەتە کۆرسێکی یەک ساڵەی زمان یان دوو مانگی یان سێ مانگی یا هەر کۆرسێک تۆ چویت وەرەگرتووە، ئەتوانی لە خوار educational background ەکە، لە خوار ئەم شەهادانێکە لە خوارەوە بینوسی. بۆ نمونە ئێستا لێرە ئەم شخصە با بڵین example ێکە، ئەڵێ لە مانگی یەکی 2017 IELTS م هێناوە، ئەوەنەیە لە هەولێر. کەواتە تۆش ئەتوانی وا بنووسی یان ئەنووسیت بۆ نمونە من لە ساڵی با بڵێین مانگی January 2017 با بڵێین English language course م وەرگرتووە لە هەولێر با بڵێن یان لە سلێمانی بەو شێوەیە ئەتوانی. و هەیە زۆر کەس هەیە با بڵین لەوانە هەمووشمان خولمان دیوە، چوینەتە خولەوە، بەردەوام بەشداریمان کردووە. ئەتوانی بەشی خولیش جیاکەیتەوە لە ژێر educational background ئەنووسی، هەر بە هەمان چۆن educational background ەکەت نووسراوە، لە خوار ئەوە ئەنووسی training یان trainings یان courses، ئەو شێوەیە ئەینووسیت و لە خوارەوە لیستی ئەو کۆرسانە یان ئەو خولانەی کە تۆ چویت و شەهادە وەرگرتووە لەسەری بینوسی، ساڵەکە لە چ ساڵێک بووە، لەسەر چی بووە، title ەکەی بۆ نمونە leadership بووە، teamwork بووە، CV نووسین بووە، ئەینووسیت و لە تەنیشتیا ئەڵێی ئۆنلاین بووە یاخود لە شوێنەکە ئەنووسی لە چ شارێک بووە کە وەرگرتووە. ئینجا بشنووسە certified یان uncertified، بۆی بزانن ئەگەر هاتوو ڕۆژە لە ڕۆژان لە مقابلە وتیان ئەی کوا شەهادەی ئەمە، بۆی بڵێ ئەمە شەهادەی لەگەڵ بووە، لەسەر CV ەکەتان نووسراوە ئەمە شەهادەی لەگەڵە، ئەمە شەهادەی لەگەڵا نەبووە. بەو شێوەیە educational background ەکە ئەنووسی و training ەکانیش ئەتوانی لە دوای educational background ەکە بنووسیت. دوای ئەوە بەشێکی کەی CV مان هەیە کە بەشی سێهەمە، ئەویش ئەزمونە، ئەزمموی کارکردنە. زۆر کەس هەیە هەڵە ئەکات لە ئەزمموی کارکردنەکە، بەداخەوە کە یەت کۆنترین ئیشی کە تازە یەکەم شت دەستی پێکردووە لەسەری سەرەوە نووسیوێتی و تازە ئیشەکەی لە خواری خوارە نووسیوێتی، یان هاتووە هەر هەمووی بە bullet point هاتووە ئیشەکانی تێکەڵ کردووە بە دوای یەکە، یعنی ناتوانی تۆ چیای کەیتەوە بڵێ ئەم لەم شوێنە چی کردووە، لەو شوێنە چی کردووە. تکایە هەمووتان لەمڕۆوە ئەگەر ئەوەی CV هەیە یاخود ئەوەی نیەتی update ی بکەنەوە، چونکە ئەوە زۆر زۆر گرنگە. ئەزمموی کارکردنەکە لە هەمووی گرنگترە بۆ خاوەنکارەکە. یەک لێرە بە شێوەی ئەو نمونەیە ئەینوسی، با بڵێ تازەکە لەسەری سەرەوە ئەو کارێک کە ئێستا تۆ تایت، یان ئەو کارێک کە تۆ ئێستا تازە وازت لێهێناوە یان عقدت تەواو بۆ لەو شوێنە، تازەترین کارت لەسەری سەرەوە نووسی، کۆنترین کارت لە خواری خوارەوە نووسیت و بۆ شێوەیە order یەکەی. بۆ نمونە ئەڵێ 2016 بۆ 2017 من پۆستەکە، ئەنجا لە تەنیشتی ساڵەکە پۆستەکە ئەنووسیت. پۆستەکە چی بووە لەوێ؟ مامۆستا بوویت، محاسب بووی، محامی بوویت، چی بووی لەویا، ناوی پۆستەکە ئەنووسیت. دوای ئەوە فاریزە ئەنجا ئەنووسی چی؟ ناوی کۆمپانیاکە، ناوی مەعهەدەکە، ناوی ڕێکخراوەکە، ناوی خەستەخانەکە، هەر ناوێکی هەیە لەویا ئەنووسیت. و دوای ئەوە چی ئەنووسیت؟ شارەکە. بەو شێوەیە order یەکەی، ئەو شارە لە کوێ بووە، کۆمپانیاکە لە چ شارێک بووە. ئینجا دوای ئەوە چی ئەنووسیت لە ژێر با بڵین ناوی پۆستەکەت و ئەو ساڵە چی و کردووە، چی و کردووە لەویا ئەنووسی. زۆربەمان کە عقدمان هەبوو لەگەڵ هەر کۆمپانیایە هەر ڕێکخراوێک، مجموعەیە task مان هەبوو، واتە ئەرکمان هەبوو، ئەو ئەرکانەی کە داوامان لێکراوە لە کارکردنەکە بیکەین. تۆی لێرە ئەو ئەرکانە ئەنووسیت، ئیتر ئایا بە کورتی بێ یان بە دوور و درێژی بێ، بەڵام زیاتر کورتی کەیتەوە باشترێکە، زۆر دوور و درێژ نەبێ کە با بڵێن خاوەن کارەکە مەجای نەبێ سەیریکە. چونکە بۆ زانیاریتان خاوەن کارەکان زۆر بەیان لە سەرقاڵیەتەوە، خۆتانەزان CV ێکی زۆر زۆریش ئەچێ بۆ کۆمپانیاکان، مەجای ئەویان نابێ دانیشن 5 دقە سەیری CV ەکەت بکە. تەنها لەوانەیە 20 بۆ 25 سانیەک چاوێکی پیا بخشێنێت، تەنها ئەو شتانەی کە خۆی بەدوای ئەگەڕێ ئەوانە وەرئەگرێ لە CV ەکەت و سەیری ئەکات. بۆیە بڕۆ وا خۆتان ئامادەکەن، وا CV ەکانتان ئامادەکەن کە بەشی ئەو 25 سانیە بتوانن ئەو تەرکیزیان با بڵێن سەرنجی ئەو خاوەنکارە ڕاکێشیت لە CV ەکەتا. وەکو وتمان لێرە پۆستەکەت نووسی، ئەو ئیشانەی کە کردوتە. ئێستا بۆ نمونە لێرە ئەم شخصە filing، drafting reports and note taking ئەوانەی کردووە. ئیتر تۆ ئەتوانی بۆ نمونە چی کردووە؟ ئەگەر محاسب بووە توانی بڵێ حساباتی ئەو شوێنم کردووە، ئەوم کردو، ئەوم کردووە، بەپێی با بڵێین ئەو task انەی کە پێت درابوو، ئەو ئەرکانەی کە پێت درابوو، ئەرکەکانی خۆت ئەنووسی لە خوارەوە. کە ئەرکەکانت بنووسە، چونکە زۆر گرنگە ئەو ئەرکانە بۆ خاوەنکارەکە، چونکە ئەزانێت کە تۆ ئەوانە و کردووە، کە تۆ بۆیە نووسی بڵێ ئەوە ئەوم کردووە، ئەو ئەیبینێت. لە کۆتاییە ئەڵێ ئەوە خۆ هەمان شتە کردوێتی کە لە لای منیش هەمان پۆستە و هەمان شتە لی داوا کراوە، کەواتە ئەمە دیارە ئەزمونێکی هەیە لەسەر ئەم کارە، با من shortlist ی بکەم و دەرفەتێکی بەمێ بێتە مقابلەکەەوە. و لە دوای ئەم با بڵین ئەزمموی کارە، با بڵین ئەمەی تازەکە وتمان لەسەری سەرەوە، کۆنەکان ئیتر ئەوەی کە کۆنترە و کۆنتر و کۆنتر بە دوای یەکا یەت. باشە، ئەو کەسانەی کە زۆر ئەپرسم خوێندکارەکان ئەڵێ من هیچ ئەزمونێکی کارم نەبووە، من هیچم نەکردووە، جارێ ئیشم نەکردووە، تکایە بە بەتاڵی بەجێی مەهێڵن. ئەزمموی کارەکە بە بەتاڵی بەجێ مەهێڵە. ئەتوانی هەموو کەسێکمان لە ئێمە کاتێک کە بەحستان هەبووە لە جامیعە یاخود لە مەعهد ئاخر ساڵ، هەمووتان لەوانەیە خولێکی هاوینەتان وەرگرتبێت، یان بۆ دووسێ ڕۆژیش بێ ئیشێکی با بڵین volunteer یتان کردووە، خۆبەخشیتان کردووە لە هەموو شوێنێک. بۆیە ئەوە بنووسن لە بری با بڵین ئەوەی کە بە بەتاڵی بەجێ بێڵی. بنووسە کە من لە بەحسەکەمە ئەوە ئەوم کردووە، لە خولی هاوینە ئەوە ئەوم کردووە، فێری ئەوە بووم لێوەی. بەو شێوەیە وەکوتم ساڵەکە نووسیت و پۆستی ناوێ ئەو کاتە هەر ئەنووسی ئەوە ئەوم کردووە لە کاتی بەحسەکەمە، بۆی بەتاڵ نەبێت شوێنی ئەزمموی کارەکە و تکایە بەتاڵی مەکەن. ئەجا بە نسبەت وەکو وتم لێرە لەم خاڵا باسیەکەم، هەنێک کار هەیە کە عیلاقەی بە با بڵێن background ی خوێندنەکەت نییە. بۆ نمونە تۆ محامیت هاتوویت لە شوێنێک ئیشەکەی با بڵین ئیشی با بڵین marketing یان بۆ ئەکەی. باشە، یەی تۆ لێرە چی ئەەکەیت؟ Educational background ەکە و بێنە دواوە، یعنی بێنە ڕقم 3، work experience بێنە ڕقم 1، ڕقم 2 عفو. باشە، بهێنە پێشی خە. لەوانەیە تۆ ئەزمونێکت هەبوو بێ لەسەر marketing ە، یاخود ئەزمونێکت هەبووە لەسەر ئەو کارێک کە ئێستا تۆ بەتەمای تەقدیم بکەیت. کارەکە بێنە پێشەوە و با بڵین background ی خوێندنەکە و بەرە دواوە. ئەوە ئەگەر هاتوو ئیشەکە لەگەڵ background ی خوێندنەکەت نەگونجا بوو. ئەمە سەبارەت بە کارکردن، ئەزمموی کارکردن. یەینە سەر شارەزایەکان. ئەم بەشە بەشی شارەزایەکانە، ئەکرێ بە سێ بەشەوە. زۆر گرنگە لە CV یا شارەزایەکانی خۆت باس بکەیت لەویا. شارەزایەکان یەکەم شت کە هەمانە شارەزایی زمان. زۆر کەس هەیە چێ لە دواوی دواوای کۆتایی CV ەکەی ئەنجا شارەزایی زمانەکان نووسێ. خۆشتان نزانن لەم ڕۆژانە زمان زۆر دەورێکی گرنگی هەیە لە وەرگرتنی کار و لە بڵین لە کارکردنە. ئەوانەی کە زمانی زیاتر ئەزانن و باشترە زمانیان، دەرفەتێکی باشترێکیان هەیە وەک لەوەی کە با بڵێن کەمتر شارەزایی هەیە لە زمانە. یەکەم شت یەیت کە ئەنووسیت شارەزایەکانی زمان، یەکەم شت ناوی با بڵێن ئەو زمانە نووسی کە زمانی دایکە. بۆ نمونە کوردی، کوردی ئەنووسی زمانی دایکە، native، باشە، یان mother tongue، بەو شێوەیە ئەنووسی. تکایە خشتە دروست مەکەن یان گێچی سارە دروست مەکەن لەسەر زمانەکان. هەیە ئەنووسێت عەربی، گێچێکی داناوە نزیکی لە 80%ەوە بزانم. هەیە نووسویەتی نەخێر، بۆ نە عەرەبێکە خشتەی داناوە گوێگرتن و باڵی listening و speaking و ئەوە writing لە خۆیەوە تر هاتووە intermediate، ئەمە good، ئەمە very good، ئەمە poor، هەر لە خۆیەوە هاتووە شتێکی بۆ خۆی داناوە بێ ئەوەی بنەمایەکی هەبێت. بەعام شتێک مەنووسە نە لە خۆ زیاتر بێت کە خۆ نایزانیت، نە لە خۆت با بڵێن کەمتر بێ غەدر لە خۆت بکەی لە CV ەکە. یەکەم شتیش کە ئەینووسیت زمانی دایکە ئەینووسی، دوایەوە ئەو زمانی کە باشی هەستەکەی تیا، ئینگلیزی بێ یان عەربی بێ، ئەوە پێش ئەخەی، ئەنووسی very good یان good، باشە، یان intermediate. دوای ئەوە زمانەکەی دیکە ئەگەر ئەزانیت. ئەگەر نایزانیت کە لە خۆتانەوە زمان مەنووسە، مەنووسە کە من زمان ئەزانم، چونکە زۆر کێشەیەک ڕوویاوە کە ئەو نمونەیەتان بۆ باسکەم. کەسێک هەبووە لە خۆی نووسی من زمانی فەڕەنسی ئەزانم. سوتفەتەن کە چووە مقابلەوە لە کۆمپانیایەکە کە هەر ما بڵێنینێکی فەڕەنسیان هەیە فەرعەکە، یەکێک لە panel ەکان فەڕەنسی زانیوە، وتێتی ئەی تۆ ئەمە نووسیوە کە تۆ ئەڵەی فەڕەنسیە زعادەی، با دوو قسە بکەین من تۆ، پرسیار لێکم بە فەڕەنسی جوابم بەرەوە. بەداخەوە ئەو کەسە کەوتبووە هینەوە، نەیزانیوە چۆن جواب باتەوە، چۆن دەرچێ لە مۆزوعە. ئەوەش بووە هۆی لەدەستدانی متمانە طبعا بەتەکیید، چونکە تۆ ئێستا ئەڵێ ئەمە. بەس تەنها زمانەکەیە بەو شێوەیە بێ، لەوانەیە ئەزمموی کارەکەی، لەوانەیە background ی خوێندنەکەی هەمووی هەڵە بێ و ڕاست نەبێت و ڕاستگۆ نەبێت لەگەڵمانە. بۆیە خۆتان مەخەنە ئەو با بڵێ موقفەوە کە تۆ سبەینێ دوست بێت کە تۆ چوویتە با بڵین مقابلەوە لێی پرسیت کە تۆ شارەزایی هەیە لەو شتە نووسیتە لە ناو CV ەکە، بڵێ هەمە، بەڵێ هەمە ئەمانە و بەڵام کە کاتێ مقابلت ئەکات بەداخەوە ناتوانانی وەڵامی بیتەوە و بێتە خۆی لە دەستدانی متمانە. یەینە سەر بەشی دووهەمی کە لە ناو شارەزایەکانە کۆمپیوتەرە، واتە لە کۆمپیوتەر ئەو شتە شارەزایانەیە کە لەسەر کۆمپیوتەر بەرنامەکانە. تکایە کاتێک کە بەرنامەکان ئەنووسن، بۆ نمونە ئێستا Microsoft Word هەیە، ئەنووسێت Microsoft Office، هەمووی بەعام ئەنووسێت، بەڵام خۆی تەنها بەس Word دەزانێ یان بەس Excel ەکە ئەزانێت. ئەوە مەنووسن، چونکە تۆ کە نووسیت Microsoft Office یعنی هەمووی ئەگرێتەوە. بۆی ناڕاستگۆ دەرنەچیت و بۆ ئەوەی کە شتێک بنووسی کە لە خۆتا هەیە و ئەیزانی ئەوە بنووسە. بۆ نە تەنها Word ئەنووسی Microsoft Word good یان very good، یان تەنها good و very good یشی ناوێت، تەنها ئەنووسیت هەر Microsoft Word، ناوی بەرنامەکە بنووسە. هەیە بۆ نە designer ە، graphic designer ە، زۆر بەرنامەی تر ئەزانێت، ئەتوانی لیستی بەرنامەکانت هەمووی بنووسیت یەک بە دوای یەک کە تۆ ئەو بەرنامانە ئەزانیت. لە دوای ئەوەوە یەینە سەرچی؟ Personal skills، شارەزایی خۆت کەسی. باشە، ئەو شارەزایانەی خۆتن یاخود کەسین، ئەوە زۆر زۆر گرنگە. بۆ نمونە شارەزایەکانی خۆت وەکو چی؟ بۆ نمونە تۆ کەسێکی ئەتوانی قەناعەت بکەی بە کەسی بەرامبەر، کەواتە توانی بنووسی من کەسێکم ئەتوانم قەناعەت بە بەرامبەرەکەم بکەم. کەسێکی کە با بڵین شارەزایی پەیوەندیکردنت لەگەڵ خەڵکە، communication ت بەقوەتە، ئەوەش ئەتوانی بنووسی. کەسێکی کە ئەتوانی کێشە چارەسەر بکەیت، کەسێکی ئەتوانی با بڵین ئیشی سەرپەرشتی بکەیت، یعنی ئەو شتانی کە لە خۆتا ڕا ئەبینیت و ئەزانی کە تۆ ئەو تایە بینوسە. کەسێکی ئەتوانی ئامادەی لەژێر با بڵین زەختێکی زۆرا ئیش بکەیت، کەسێکی ئەتوانی سەفەر بکەیت. بەو شێوەیە لە personal skill ەکانە بینوسن. زۆر کۆمپانیا هەیە یاخود ڕێکخراو هەیە کاتێک کە بڵاوی ئەکاتەوە کارەکەی، ئەگەر بیبینن ئەڵێ کەسێکمانەوێت وابێت، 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 کەسێک بێ بۆ نمونە کارامە بێ، کەسێک بێ با بۆ نمونە ڕێکپۆش بێ، کەسێک بێ کە توانای قەناعەتکردنی هەبێ، کەسێک بێ با بڵین ڕووخۆش بێ، بەو شێوەیە با بڵین کەسێک بێت بتوانێت چارەسەری کێشەکە بکە. ئێوە وەرن ئەمانە هەمووی بنووسنەوە لە personal skills ە، لەویا بینوسنەوە. ئەو کۆمپانیای داوای چی کردو ئەزانی لە خۆتا هەیە، یەکسەر وەرە بە هەمان شێوە بینوسەرە لەویا، لەبەرەوەی ئەوە زۆر کاریگەر ئەبێت، چونکە ئەو داوای ئەوەی کردو تۆش لە تۆیا هەیە، کەواتە ئەوە بێ بە دەرفەتێک بۆ تۆ بۆ ئەوەی بچیتە هەنگاوی دووهەم کە مقابلەکەیە. ئەمە بەشی شارەزایەکانە. هەنێک کەس هەیەڵێ من شارەزایی کەم هەیە، بۆ نمونە لە کارکردن با بڵین ئیشی حەدادی با بڵین یان ئیشی یعنی زۆر ئیشیکە وەستاییە، ئیتر ئیشیکە کاهینە، ئەتوانی ئەویش بە هەمان شێوە لە ژێرەوە بە skill ێکی کا بنووسی other skills، other skills، بە other skills بینوسیت کە تۆ ئەوانەش هەیە. ئەمە سەبارەت بە skill ەکان یاخود شارەزایەکان. کۆتایی با بڵین CV یەکە چیمان هەیە؟ بەشی پێنجەم کە references، کە زۆرمان گوێی پێنایی، زۆر گرنگ نییە لە لامان references، بەڵام خۆی زۆر گرنگە بۆ خاوەن کۆمپانیاکە. References چییە؟ ئەو کەسانن، باشە، ئەو کەسانن کە ئەتوانی کاتێکە وەرگیرای لە شوێنێک یان بیانەوێ کۆمپانیایە ڕێکخراوێ بزانێت کە تۆ ئادا چۆن بووە، پەیوەندی بەو کەسانەوە بکە، بتوانن ئەوان وەڵام بەنەوە بڵێن فلان کەس وابوو، وابوو، وابووە. ئەو کەسانەش کێن؟ پێشتر یان بەڕێوەبەرە بووە، یان سەرپەرشتیارە بووە لە ئیشکردنە، یان لە خود لە خوێندنە مامۆستاد بووە، کەسێکە با بڵێن پەیوەندیەکی باشی هەبوو بێ لەگەڵێ و ئاگادارە و ئەزانێ شارەزایی هەیە لە تۆ کە چۆن ئیشەکەیت، کە تۆ کەسێکی چۆنیت لە ئیشکردنە، باشە، لە تەبیعەتا چۆنی، ئەو کەساناگرێتەوە. بەڵام تکایە لە reference ا قەت دایک، برا، خوشک، خاڵ، مام، ئەو کەسانەی کە لە دەوروبەرتانن، خزم و کەسوکار دامەنێن. تەنها ئەو کەسانە دابنێن کە لە ناو ئیشەکە با بڵێن مدیرێ بووە یاخود سەرپەرشتیارێ بووە، بە یاخود هەرچیەک بوو بێت. بەس نابێت دایک و باوک و خوشک و برا دابنێیت لە reference. بەش reference ەکە چۆنەی نووسیت؟ ناو، طبعا ناوەکە نووسی، ناوی سیانی، چۆن ناوی سیانی خۆتت نووسیوە بە capital، یەکەم حرفی capital ە، بەم شێوەیە ناوی ئەو شخصەش بەو شێوەیە ئەنووسیت. باشە، ناوی سیانی ئەنووسی. Job title واتە ئیشەکەی، پۆستەکەی چییە، مدیرە، محاسبە، ئەو کەسە محامیە، هەرچیەکە ئیشەکەی لەو کۆمپانیایە کە تۆ ئیشی کردووە لەگەڵ یا یاخود ئەیناسی، لەگەڵ ڕقم تەلەفۆن یاخود لەگەڵ email address، ئیمێڵەکەی ئەو شخصە، و relationship. Relationship واتە پەیوەندی بە تۆوە، بۆ نمونە لەگەڵ تو چی بووە، مدیرە بووە، هاوڕێت بووە، سەرپەرشتیارت بووە، مامۆستات بووە. ئەو با بڵین بەشە ئەنووسیت کە وتمان عیلاقەی بە تۆ چییە. وەکو وتم نابێت دایک و باوک و خوشک و برا بنووسیت. ئەشتوانی ئەگەر حەزت نەکرد reference بنووسی لە کۆتاییە، هەر لە CV ەکە لە کۆتاییە ئەتوانی بنووسیت "references upon request"، واتە هەچ کاتێک داوای reference تان کرد لە من، من ئامادەم پێتان بم. ئەتوانی با بڵێن ناوی reference نەنووسیت. و تکایە کە کەسێکیش ئەەکەی بە reference ی خۆ ئاگاداری بکەرەوە، ئەو مامۆستایەتە، مدیرتە، هەش کەسێک بڵێ کاک ئەوە من تۆ ناوی تۆ و ڕقەمی تۆم داناوە، لەوانێ ڕۆژە لە ڕۆژان پەیوەندی پێوە بکەن، پێ بڵێن فلان کەس چۆنە، تکایە بە باشی وەڵام بیتەوە. با بڵێن کەسێک بکە لێ ڕابینی بە باشی وەڵامی تۆ باتەوە لەلایەن، چونکە قسەی ئەوان زۆر گرنگە بۆ ئەو شوێنە. ئەمە بەشی reference مان کۆتایی بهێنا و ئەمەش نمونەیەکی CV یە کە چۆن ئەنووسرێت. وەکو وتم یەکەم شت زانیاری با بڵێن کەسیەکانی خۆ، با بڵێن ناوە، ڕقم تەلەفۆنە، ئیمێڵە، ئادرێسە، ئەوانی کە وەکو وتم اختیاریە، optional ە. باشە، ئەوە کاتێک کە شوێنەکە ویستی، کۆمپانیاکە یاخود ڕێکخراوەکە داوای کرد، اینجا ئەوانە ئیزافاکەی لەسەر CV ەکەت. و دوای ئەوە یتە سەر education، اینجا work experience. ئەوانش طبعا دەستکاریە کرێ، بۆ هەر کارێک ئەتوانی پێش و پاشی بخەیت. و لە دوای یا یتە سەر skills. طبعا ئەمە لێرە چونکە جێی نەبۆتەوە، skills ەکان، شارەزایەکان ئەچێتە ژێر work experience، لە ژێر یابێ. و بەشی skills ەکان، شارەزایەکان، وەکو وتمان لێرە language ەکان ها بەو شێوەیە نووسراوە، کوردی، ئینگلیزی، عەربی بەو شێوەیە، کۆمپیوتەریش بەو شێوەیە و شارەزایی کەسەکانە بەو شێوەیە نووسرێت. و ئەمەش reference ەکانە. طبعا خۆی سێ reference ضرورە بنووسرێ، بەڵام تۆ ئەگەر نەتویست بنووسی، هەر ئەو ڕستەیە بنووسە، ئەو سێ reference ە با دایم خۆت هەوبێ. ئەگەر داوایان کرد و وەرگیرای لە شوێنەکە، ئەو کاتە ئەتوانیت لیستی reference ەکات بیت بە شوێنەکە. ئەمە بەشی با بڵین CV نووسینەکەمان تەواو کرد. ئێستایی نەسەر پۆرتاڵی فرص. لێرە ئێمە وەکو دەستگای ڕوانگە، وەکو وتمان پرۆژەیەکمان هەیە کە پرۆژەی ڕوانگە فرصە، پۆرتاڵێکمان هەیە. ئەم پۆرتاڵە هەلی کارەکان لەوێ بڵاو ئەەکەینەوە لە هەموو عێراق. باشە، لە هەموو عێراقا و خۆی پۆرتاڵەکەش تقریبا لە Middle East ا ئیشەکات، لە هەموو شەرقی ئەوسەتا. بۆیە لێرە لە ڕێی ئەم لینکەوە ئەتوانن داخل ببن، لەوێ هەلی کارەکانە بینن، ئەتوانن خۆتان تۆمار بکەن وەکو job seeker ێک، وەکو کەسێک کە بە دوای کارە ئەگەڕێ. CV ەکانتان داخل ئەکەن و account ێک بۆ خۆتان دروست ئەکەن لەوێەوە، بەڵکو ببێتە ئەوەی کە دەرفەتێکی کارتان دەستکەوێیان کارەکان ببین و تەقدیمی کەن. ئەمە با بڵێن لینکەکەیە. ئەمەش ڕقم تەلەفۆن و سایتی خۆمانە لەگەڵ ئیمێڵ. هەچ زانیاریەکتان ویست، هەچ پرسیارێکتان هەبوو، ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن، ئێمە ئامادەین و لە خزمەتتانین. هەچ پرسیارێکت هەبوو، بیرت ئەخەمەوە، هەچ پرسیارێکە هەیە بینوسە لەسەر دەفتەرەکە و لە کۆتایی ئەم خولە ئێمە سعاتێک دانین بۆ پرسیارەکان، وەڵامی هەموو پرسیارەکان ئەیەینەوە. ئەمە حالیە ئێستا ئەمەمان تەواو کردینە سەر بەشی دووهەمی ئەم با بڵین خولە. کاگلانۆ، هەندێک هەیە کێشەی داخڵبوونیان هەیە، دەرەچن و ناتوانن داخڵ بنەوە، ئەزێت نەبێ ئەو کێشەیە. چارەسەر بکرێت. کە ژوورەکەمان lock کردووە بۆیە نایان بینینەوە. ئەو بەڕێزانی کە لێرە بوو ناویان register کردووە. لینکەکە ئەتوانین room ەکە بکەینەوە بۆ 5 خولەک بۆی. بەڵێ، با بیکەینەوە بۆیان. زۆر چاک. لە دەستیان نەچێت. کراوەتەوە ئێستا، هەر کەسێک کە ئاگاداری کردنەوە کە یانێ بگەڕنەوە ناو room ەکە، ئێستا کراوەتەوە بۆ 5 دقیقە. زۆر چاکە، دەست خۆش بێت. ئێستا یینە سەر بەشی دووهەممان، ئەوەیە کە شارەزایی یاخود چۆنەتی مامەڵەکردن لە کاتی چاوپێکەوتنی کاردا. طبعا زۆرمان هەیە کە چوونەتە ناو چاوپێکەوتنی کار، بەداخەوە سەرکەوتوو نەبووین لەبەر چەند هۆکارێک. لەوانەیە سەرکەوتوو نەبوو بێتین، بەڵام ئێمە لە ئێستا هەمووی باسەکەین بۆی کە ئیشەڵا لە داهاتووە هەچ کەسێک چووە چاوپێکەوتنی کار بتوانێت بەم شێوەیە مامەڵە بکات، ئەکید ئیشەڵا سەرکەوتووە بێت و کارەکە بەدەست ئەهێنێت، یاخود هەڵەکانی خۆی ئەزانێت کە چی بووە. ئێستا لێرە لە outline ەکە باسی چیەکەین؟ ئەڵێ ئەبێ چی بکەی لە کاتێک کە بۆ نمونە تەلەفۆنت بۆ کرا ئەمڕۆ، ئەڵێن بەیانی سعات 10 لە کۆمپانیای فلان تۆ مقابلت هەیە بۆ فلان پۆست، تۆ چی ئەەکەی لە دوای ئەوە؟ باسی ئەوەکەی. پێش مقابلەکە چیەکەی، لە کاتی مقابلە چیەکەی، نابێت چی بڵێ لە ناو مقابلەکە و پرسیار و وەڵام. یەکەم شت کەین ئایا کە تۆ تەلەفۆنت بۆ کرا چی ئەکەیت؟ چی ئەکەیت کە تەلەفۆنێکت بۆ کرا، ئەڵێن بەیانی سەعات 10 تۆ مقابلەیەوە لە فلان کۆمپانیا؟ یەکەم شت هیچ نابێت شپرزە بیت، هیچ شپرزە مەبە، زۆر زۆر ئاساییە. لەوانەیە ئەسڵان ئەمە دەرفەتێکی زۆر زۆر باش بوو بێ بۆ تۆ. یەکەم شت، یەکەم هەنگاو چییە ئەیکەی؟ گەڕانە، ئەگەڕێی بە دوای زۆرترین زانیاری لەسەر کۆمپانیاکە کۆ ئەکەیتەوە لە لای خۆ. ئەچی ئەگەڕێی search ەکەی. یەکەم شت ناوی کۆمپانیاکە چییە، ساڵی چەند دامەزراوە، لە چ بوارێکا ئیشەکات کۆمپانیاکە، چالاکیەکانی چین، لە کوێیە کۆمپانیاکە، ناونیشانیان لە کوێیە، هەچ هەواڵی تازە لەسەر ئەو کۆمپانیایە چییە هاتووە. باشە، چۆنێتی وەرگرتنی خەڵک. هەنێ کۆمپانیا هەیە یاخود هەنێ ڕێکخراو هەیە بە سێ امتحان ئەنجا، یعنی بۆ نمە پێتەڵە بەیانی مقابلەیە، ئەچیت یەکەم شت امتحانی با بڵێن سەر وەرەقە دەکا، دوای ئەوە هی کۆمپیوتەرەکەکە، ئەنجا دوای ئەوە مقابلەی با بڵێن face to face ەکە لەگەڵێ. واتە 3 سەعات دەبێت تۆ لە مقابلە بۆی تۆ ئامادە بیت، لەوێ تووشی سەدمە نەبی بڵێ ئەوە من هاتم امتحانە نەمزانیوە، زانیوە مقابلەکەیە. بۆی تۆ ئامادەبی بۆ هەموو شتێ، بپرسە. ئەگەر لە وبسایت تا با بڵێن یاخود لە social media نەوتوانی بیدۆزیتەوە، لە ڕێی ڕەفیقەوە، برادەرەوە، لە ڕێی هەموو شتێکەوە ئەتوانی تۆ ئەو زانیاریانەی کە زۆر زۆر گرنگن بەدەستی بهێنی. و هەروەها زانیاری لەسەر ئەو پۆستەی کە تۆ ئەچی بۆی، پۆستەکە چییە، لەسەر چی ئیشەکە، یعنی لە چ بەشێکایە، ئایا ئەزمونونەکان چین، بۆی تۆ خۆت ئامادەکەیت کە پرسیار وەڵامیان لێکردی لەسەر ئەو پۆستە بزانی کە چی بڵێیت و چی نەڵێت. کەواتە یەکەم step ی تۆ، یەکەم هەنگاوی تۆ ئەوەیە کە گەڕان بە دوای زانیاریەکان، واتە زانیاری لەسەر کۆمپانیاکە و ئیشەکانی کۆمپانیاکە و procedure ی ئەو کۆمپانیا کە چۆن خەڵک وەرەگرێت. و لە هەمووی گرنگتر ناونیشانەکەی، بۆی لە ڕۆژی مقابلەکە تۆ با بڵێن پەلەپەلت پێ نەکەوێت، شوێنەکە نادۆزیتەوە، لە گەڕەکێکایە شپرزە ئەبی. لەوانەیە خۆی هەر ڕۆژی مقابلە تۆزێک ئینسان سترێسە بێ، شپرزە ئەبێت، بەڵام بۆی تۆ کەم بێتەوە شپرزەیە، ڕۆژێک پێش ئەوە بپرسە بزانە لە کوێیە. ئەگەر شەوەکەشی بێ بچیتە بەردەمی بیبینیت کە کوێ کوێ نییە، ئەنجا ئەو کاتە ئەو ڕۆژە با بڵێن بە ئیسراحەت بچیت بۆ مقابلەکە. یەینە سەر هەنگاوی دووهەم، ئامادەبوون، واتە خۆ ئامادەکردن. یەکەم شت چی ئەەکەی لێرە؟ طبعا کۆپیەکی CV ەکەت بە پرنت بێت، یعنی استنساخێکی بکە و با نسخەیەکت پێ بێ. عادەتەن بۆ هەموو مقابلەیە کە ئەچی با نسخەیەکی CV ەکەت و لەگەڵ reference ەکە، وەکو وتمان ئەو شخصەی کە ئەبێ بە reference ی تۆ، ئەو ڕقم تەلەفۆن و با بڵێن ناوی ئەو شخصە با لە لاوە بێت، ناوەکە لە کاتی مقابلەکە بڵێن ئادەی reference ێکمان بەرێ، تۆ ئامادەبی پێ و تۆ ئاگادار کردوتەوە بۆی یەکسەر لەو کاتە لەوانەیە urgent بێ وەرگیرایت و یەکسەر تەلەفۆنی بۆ بکەن. بۆیە دائیمەن نسخەیەکی CV ەکەت لەگەڵ reference ەکە و پێبێ. ئەگەر شەهادەشی ویست، شەهادەش با پێبێت، خۆی ڕاکە ڕاکت پێ نەکەوێت لێ بڵێ ئەی بۆ شەهادەکەەوە نەهێناوە، بڕۆیتەوە بیتەوە، ئەوە تۆزێ تەخیر دەکات و کاریگەری لەسەر معنەویاتی خۆ دەکات. و هەتا ئەتوانی. تەمرین بکە لە ماڵەوە. بۆ نمونە شەوەکە لەبەردەم ئاوێنەیە یاخود لەبەردەم ڕەفیقێکتا، لەبەردەم دایکتا، لەبەردەم باوکتا، هەرچ کەسێکە برایەکت، دانیشە و ئادائی خۆت. یەکەم پرسیار کە چییە لێت دەکا کە بە شێوەیەکی گشتی ناوی خۆتمان پێ بڵێ و خۆتم پێ بناسێنە و باسێکی کورتەی خۆتم بۆ بکە. واتە تۆ ئەبێ خۆ ئامادە کردبێت بۆ ئەم پرسیارە. بیڵێرەوە کە باسی چی ئەکەیت و چی ئەڵێی لەوێ، دوو سێ جار بیڵێرەوە هەتاوەکو هەم شپرزەیەکە و نامێنێت، هەم ڕایەیت و هەم کە چوویتە ئەوێ زۆر بە مەزبووتی دەرئەکەوی لەبەر چاویانە. و پرسیاریش ئامادەکە. زۆرمان کە ئەچینە ناو مقابلە پێت دەڵێ پرسیارێ هەیە، تۆ ئەڵێی نەوەڵا دەست خۆش پرسیارم نییە. وازانی ئەگەر پرسیارە کرد کە تۆ هەڵەیت، وازانی تر وەرناگرێ ئەگەر پرسیارە کرد. نەخێر وا نییە، بەعەکسەوە تۆ ئەگەر پرسیارت هەبوو باشترێکە. لە کۆتاییە پێتان ئەڵێ ئەو پرسیارانە چین کە تۆ ئەبێ بیکەی و ئەو شتانە چین کە نابێت تۆ بیڵێیت و ئەو پرسیارانە بکەیت. بۆیە دائما على الأقل با بڵێ minimum دوو پرسیارت بە حاضر بێت لەوێ لە کۆتاییە بپرسیت. و ئاگادار بە لە کاتی مقابلەیە تکایە مۆبایلەکەتان قفڵ کەن، بۆی نەوەکات تەلەفۆنێکی نەخوازراو بێت یان شتێک بێ مەشغوڵ بکات، مێشکت مەشغوڵ بێت، دڵە بەلایەکە بڕوات و هەموو شتێکت لێ تێک بدات. و ئاگاداری حرەکاتتان بن. هەنێک هەیە تەسەڕوف لە شپرزەیە قەلەقە بێت، دەستی ئەبا بۆ سەری هەموو دەقەیە، یان دەستی ئەبا بۆ چاوی، یان شپرزا بێ، یان شتێکە بێ، یا قاچی ئەجوڵێنێتەوە. تۆ ئاگاداری ئەو حرەکاتانەوە بە هەتا بتانی کۆنتترۆڵی خۆ بکە. زۆر با بڵین بە سیقەوە بچیت و با بڵین حرەکاتی نەشیاو نەکەی لەویا لە شپرزەیە کە مەبەستن نەبوو بێت. ئەمە ئامادەکردنەکەیە، خۆ ئامادەکردن. و بەنسبە جل و بەرگەوە، جل و بەرگ دەورێکی زۆر سەرەکی هەیە هاوڕێیان لە وەرگرتنی تۆ لە ئەو کۆمپانیایە خود لەو ڕێکخراوە. جل و بەرگ با بڵێین یەکەم لەقتەیە، یەکەم لەحزە کە تۆ ئەبینن یەکسەر جل و بەرگەکەتە کە لەسەر جل و بەرگەکە قەرار ئەیەن کە تۆ ئایا کەسێکی گونجاوی یان نا. بە نسبەت پیاوان با بێینە سەر بەشی کوڕان یاخود پیاوان، تکایە هەتا ئەتوانی professional بە، ڕەسمی بە. یعنی هەنێ جلوبەرگ هەیە نەشیاوە بۆ کاتی مقابلە لەبەریان کەیت، شەڕواڵە بە کڵاشەوە بچیت بۆ مقابلە. یعنی ئەو هەنێ جل هەیە کابۆی تەسکە، هەنێک کابۆ هاتووە کە دڕاوە، لۆگۆی ڕەنگاو ڕەنگی پێوەیە. ئەو شتانە هەوڵبەن یعنی دوورکەونەوە لێی لە ڕۆژی مقابلەکە. هەتا توانی پانتۆڵێکی ئەتیادی ڕێک لە پێ بکە. ڕەنگەکانیش ئاگاداری ڕەنگی جلەکانتان بن، با ئەو ڕەنگی جلانەتان لەم سێ چوار ڕەنگە دەرنەچێت. سپی با بڵین لەگەڵ ڕەساسی لەگەڵ شینی کاڵ یان قاوەیی، لەو ڕەنگانە یاخود ڕەش باشە. ئەوانە هەوڵ بەن تەنسیق بکەن لە بینی ئەو ڕەنگانەیە بۆ ڕۆژی مقابلە. تکایە سوور، زەرد، سەوز، شینی تۆخ تۆخ کاڵ، یعنی ئەوەی کە چاو ئاوی چاو ئەبا، ئەو ڕەنگانە تکایە دوورکەونەوە لێی چونکە نەشیاون. و بەنسبەت پیاوان تکایە کاسکێت یان تیشێرتێکی لۆگۆیەکی لەسرە یان emoji face ێکی لەسرە، ئەوانە هیچی باڵێن تکایە بەکار مەهێنن یان لەبەریان مەکەن. هەنێک ملوانکە گوارە هەیە ئەیکەن، ئەوانە تکایە بە هیچ شێوەیەک با بڵێن مەیکەن لەو ڕۆژەیە. پێڵاوە بەنسبەت پێڵاوە تاتوانی یان کالەیەکی بەسیت یان پێڵاوێکی اعتیادی پێڵاوی پیاوانە لە پێ بکەیت بۆ ئەو ڕۆژە. و هەنێک مستیلە هەیە زۆر زۆر زەق و گەورەیە لە دەستی پیاوانە، تکایە ئەوەش مەکەن. و بەنسبەت قشتانەوە نە وا لە خۆتان بکەن کە قشتان تازە لە جێگە هەستاون و خەبەرتان بۆتەوە چون یەکسەر بە مقابلەکە، نا واش لە خۆتان بکەن کە تازەوە ئەچن بەرەو ئاهەنگێک، وا خۆتان چاک کردووە لە لای سەرتاش کە ڕێک ئەڵێ بۆ ئاهەنگە چن. نەخێر زۆر ئەتیادی بە ڕۆژانی کە چون خۆ چاک کردو قژت چاک کردو بۆ شێوەیە قژت چاکە و بڕۆ بۆ ئەوێ. و ئاگاداری عەترەکانیشتان بن، عەترێکی زۆر بەقوت و زۆر زۆر مەیەن لە خۆتان کە بەرامبەرت پانێڵەکەیە ئەو شخصانەی مقابلە دەکەن ئیزعاج بن بۆ بۆنە عەترە. لەوانەیە حساسیەتی هەبێت، لەوانەیە ئەوە بێت تەرکیزی نەمێنێ لە لای تۆ لە تاو عەترەکەت ئیزعاجی بکات و ئەوەش ئەبێتە هۆی لە دەستدانی ئەو دەرفەتە بۆ تۆ. ئەمە بە نسبەت پیاوان. بینە سەر بەشی ئافرەتان، کچەکان یان ئافرەتەکان تکایە ئەگەر باڵاپۆشی ئەوە هەوڵ بە لەچکەکە و ڕەنگاوڕەنگ نەبێ. لەچکێکی سادە وەکو وتم لەو سێ چوار ڕەنگە دەرنەچێ، ئەتوانی تۆ خۆت وەکو ئافرەتێک پەمەیەکی کاڵیش بەکاربێنی هەر گونجاوە، شینێکی کاڵ بەکاربێنی هەر گونجاوە لەگەڵ جلەکان تا بیگونجێنیت. وە میکیاجێکی تۆخمەکە کە بگاتە ئەوەی کە تۆ بۆ ئاهەنگێک خۆ حازر کردووە. ئەوەش شیاو نییە لەو کاتە. ئەگەر قژیشت با بڵێین کەسێکی باڵاپۆش نەبووی بە نسبەت قژیشت تەسریحەیەک مەکە کە ڕێک ئەڵێی بۆ ئاهەنگێک ئەچیت. هەوڵ بە سادە بەستبێتت لە با بڵێین بە تەوقەیەک یان شتێک و کافیە تەواو. و بە نسبەت جلوبەرگەکانیشتان هەوڵ بەن جلێکی با بڵێین زۆر زۆر کورت نەبێ کە سەرنجی هەموو کارمەندەکانی ئەو کۆمپانیایە بدات یاخود ئەو ڕێکخراوە و جلێکیش نەبێت کە ڕەنگەکانی زەق بێت، ناشرین بێت، نەگونجاو بێت. هەوڵ بە چاکەتێک بێت، چاکەتێکی ئەعتیادی یاخود قەمیسێک بێت لەگەڵ پانتۆڵێک یان تەنورەیەک و ئەو ڕەنگانەی کە باسم کرد. و بە نسبەت پێڵاوەکانیشتان تکایە هەنێک پێڵاو هەیە زۆر زۆر بنی بەرزە یاخود دەنگی ئیزعاجە، لەو ڕۆژە ئەو پێڵاوانە بەکار مەهێنن یاخود لە پێیان مەکەن. پێڵاوی بن بەرز یان پێڵاوێک با بڵین دەنگێکی ئیزعاجی هەیە کە ئەچیتە ئەوێ بەس دەنگی پێڵاوەکانی خۆت ئەبیستیتەوە، ئەوانە مەکە. هەوڵ با شتێکی سادە بێت یان flat بێ یان نزیکی flat بێت. یەینە سەر با بڵین لە جلوبەرگەوە ئەوە خۆتان ئامادە کرد، یەینە سەر کات کەی لەوێ بیت. تکایە کە وتی سەعات 10 وەرە بۆ مقابلە، تکایە نە لە سەعات 8:30ەوە لەوێ بە لە مقابلەکە، نە لە سەعات 10 ئەنجا دەرچی لە ماڵەوە بچیت بۆ بەرەو کۆمپانیایە ڕێکخراوەکە. هەوڵ بە دائیمەن 10 دەقە چارەکێک پێش کاتی دیاریکراوی مقابلەکە تۆ لەوێ بیت. بۆ نمونە وتی 10، تۆ چارەک بۆ 10، دەی بوێ بۆ 10 لە بەردەمی کۆمپانیاکە بە یا لە بەردەمی ڕێکخراوەکە بە. وەکو وتم ئەبێ پێش ڕۆژێک یان هەمان ڕۆژ ئەگەر شوێنەکە زانی زووتر بچۆ بیبینە بزانە کوێ، ئەنجا خۆ مەشغوڵ کە لە شوێنێک مەچۆ ژوورەوە. 10 دەقە چارەکێ پێشەوە جا بچۆ ژوورەوە بۆ کۆمپانیاکە. کات زۆر گرنگە، دوا مەکەون لە ڕۆشتن و پێشیش مەکەون زۆر، یعنی بۆ نمونە لە 8ەوە یا 8:30ەوە تۆ لەگەڵ کارمەندەکانە لەوێ دەوام بکەیت. ئەنجا یەینە سەر کاتی مقابلەکە. لە کاتی مقابلەکە یەکەم شت کە وتم گرنگە، یەکەم لەقتە کە سەیری تۆکەن، یەکەم لەحزە باشە، یەکەم انطباع کە لەسەر تۆ وەری ئەگرن ئەو لەحزەیە کە تۆ ئەبینن ئەچیت بەرەو ئەوان سەیرێک دەکەن، جلوبەرگت دەموچاوت ئەبینن، یەکسەر شتێک دروست دەبێت لە مێشکی خۆیانە. باشە یەکسەر شتێک تەحلیلەکەن لە مێشکی خۆیانە کە شخصیەتی تۆ دەرئەخا ئایا گونجاوی بۆ ئیشەکە نەگونجاوی، تۆ کەسێکی چۆنیت. بۆیە کە ئەچیتە ئەوێ تکایە خۆت عەسەبی مەکە، عەبوس مەبە، هەوڵ بە زەردەخەنەیەکی بەسیط زۆر پێ مەکەنە، یعنی دەمە ئەوانە بکەیتەوە و بە پێکەنینەوە بڕۆیتە ژوورەوە، نەخێر شیاو نییە ئەوە. زەردەخەنەیەکی بەسیط بچۆ ژوورەوە، زۆر بە هێمنی و بە هێواشی سڵاو لە هەمویان بکە. لەبەر ئەوەی با بڵێن کە چویت سڵاوت نەکرد یان دەموچاوێک نەوعێ بێت، یەکسەر ئەو لەحزەیە شتێک دروست دەکا لەلایەن کە کاریگەری لەسەر نەتیجەکەی تۆ ئەبێت دەرئەنجامەکە. یەینە سەر کاتێک کە داخڵ بوویت و سڵاوت لێکردن، تکایە کە ئەچیتە ئەوێ سڵاو لە هەمویان بکە. یعنی کە تۆ چویت ناو ژووری مقابلەکە سێ کەس بوون پانێڵەکە، یان چوار کەس بوون، یان دوو کەس بوون، با بڵێ یان یەک کەسە، سڵاو لە هەر هەمویان بکە. ئەگەر ویستت تەوقە بکەی تەوقە لەگەڵ هەمویانە بکە، لەگەڵ دوانیانە بکەیت و یەکێک نەکەی ئەوە نابێت. باشە ئەگەر خۆی نەویست جیایە، بەڵام ئەگەر تۆ کرد و یەکێکیانە ئەهمال کرد ئەوە لەسەرت ئەکەوێت. وایە کاتێک کە تەوقاکەی لەگەڵ هەمویانە تەوقە بکە و شێوازی تەوقەکردنەکەشت زۆر گرنگە، ئاگادار بە. هەیە کە تەوقەکە کا دەست تون تون ئەکوشێت، ئاوا ئەیتەقێنێت واز ناهێنێت. بۆیە تکایە کە تەوقاکەی بە شێوازێکی ئەتیادی، نە زۆر سارد و سڕ نین، بە شێوازێک بێت ئاوا ئەکەیت و تەواو سڵاویان لەکەی. بۆ کەسانەی حەز ناکەن تەوقە بکەن، ویستیان ئەوان کە چوویتە ژوورەوە بۆی کەسێکیان ئەها با بڵین دەست بێن نە پێشەوە تۆ نەیکەی جوان نییە، هەر لە دوورەوە کە چوویتە ژوورەوە بڵێ سڵاوتان لێبێ، دەست ئەخەیتە سەر سنگت یان دەست ئەبەیتە. با بڵێین دواوەوە ئەوە بەو شێوەیە ئەوەستیت و ئەڵێ سڵاوتان لێبێ بۆ ئەوەی بزانن کە تۆ ناتەوێت تەوقە بکەی لەگەڵیانە بۆی دەستیان ڕانەکێشن بۆ تەوقەکردنەکە و تۆ با بڵین جوابیان نەیتەوە. ئەجا یەینە سەر چی؟ دەنگت یا قسەکردنت، شێوازی قسەکردن و دەنگت. کە قسە ئەکەیت تکایە بە سیقەوە قسە بکە، باشە؟ شڵەژاو و شپرزە و ها هەیەک هەیە ئەلەرزێ کە قسە ئەکا، بەو شێوەیە مەبە. و دەنگیش نە زۆر هێواش بێ بەس خۆت گوێت لێ بێ و نە زۆر زۆر دەنگیشت بەرز بێت کە با بڵێن ژووری ئەو دیش گوێی لە دەنگت بێت، یان هاوار بکەیت بڵێ وەڵا خۆم دەنگم وایە. نەخێر، هەوڵ بە کۆنتترۆڵی دەنگی خۆش بکە بە شێوەیەک کە قسە ئەەکەیت. وەکو وتم لە ڕۆژی پێش ئەوە خۆ ڕابێنە لەگەڵ با بڵێین دایکتا، خوشکتا، لەگەڵ براکانتا، لەگەڵ هاوڕێکانتا، هەوڵ بە بۆستی تو قسە بکەیت بۆ ئەوەی تۆ لە ڕۆژی مقابلەکە بتوانیت مسەیتر بیت، کۆنتترۆڵی خۆتت کردبێت. و با بڵێن شێوازی دانیشتنەکەشێ وەکو ئەم ڕسمە هاتووە، تکایە بەو شێوەیە دامەنیشن کە تۆ وتی فەرموو دانیشە، بە شێوازێک دابنیشە قاچت اعتیادی نەک قاچ بخەیتە سەر قاچ و بە شێوازێک پۆز لێ بیت جوانیە، نەشیاوە. هەوڵ بە وەکو ئەو ڕسمە کە چۆن با بڵین سەوز بۆ ڕاستە لێراوە ڕاست، بەو شێوەیە دانیشیت و مسەیتر و اعتیادی. و زەردەخەنەیەکیش وەکو وتم زەردەخەنەیەکیش خەسەر با بڵین دەموچاوت، با زۆر زۆر عبوس نەبیت و زۆر تووڕە نەبیت لەو کاتەیە. و تکایە هاوڕێیان ئاگاداری چیش بن؟ eye contact، واتە کە قسەی لەگەڵ کردی سەیری بکە، کە ئەو شخصە قسەی لەگەڵ کردی ئاوا سەیری کە قسەکە تەواوەکات، نەک تۆ کە ئەو قسەی کرد تۆ ئاوەڕ بیتەوە بۆ ئەملا یان ئاوەڕ بیتەوە بۆ سەقفەکە یان ئاوەڕ بیتەوە بۆ عەرزەکە یان بەحەپەسەی بە دیار شتێکەوە، بە دیار مۆبایلێکەوە لەملا کەوتبێ. تکایە کە هەر کامێکیان لە پانێڵەکە قسەی لەگەڵ کردی تۆ جوان جوان سەیری ئەەکەیت و هەتا قسەکەی تەواو ئەکات. یەینە سەر بەشێکی کە ئەوەیە گوێگرتن، واتە کە قسەکان یەکێکیان پرسیارە لەکە تکایە تۆ گوێ بگرە. یەکسەر کەوتی ئاتکایە ناوی خۆتم پێ بڵێ یان باسێکی خۆتم بۆکە، من ئێشتا نەموتوە باسی خۆتم، تۆ دەست پێ بکەی یەکسەر یان مقاتەعەی کەی ئەوە من ناوم ئەوەیە ئەوە من ئەوم. نەخێر، تکایە چاوەڕێکە با قسەکانیان تەواو کەن لەگەڵت، با ئەو کەسەی کە پرسیار لێکە قسەکە و پرسیارەکەی تەواو کە، ئەنجا کەوتی فەرموو، لە دوای فەرموو ئەنجا تۆ وەڵام ئەیتەوە و جوابی پرسیارەکە ئەیتەوە. و کە قسەی لەگەڵ کردی تەرکیز کەرە سەری، سەیری بکە، با بڵێن چاوت لەسەر چاوی بێت یان سەیری ئەملا ئەولا نەکەیت کە ئەو قساکە لەبەر ڕێزگرتنەکە. و بەشێکی کە ئەوەیە طبعا تۆ کە ئەچیت بۆ مقابلە، مقابلە دەکەن. بۆچی مقابلەی تۆ ئەکەن؟ بۆ مقابلە ئەکرێت بۆی بزانن ئایا تۆ گونجاوی بۆ ئیشە، ئایا تۆ ئەو کەسەی کە ئەوان بەدوایە ئەگەڕێن، ئایا ئەو شارەزاییانەی کە تۆ هەتە لەگەڵ ئیشەکەی ئەوانە ئەگونجێت، لەگەڵ ئەو پۆستەیە ئەگونجێت. بۆیە تۆ ئەبێت لە کاتی مقابلەکەیە وا پیشانیان بێ کە تۆ بەڵێ ئەو کەسەی کە ئەوان بەدوایە ئەگەڕێن، بەڵێ تۆ ئەو کەسەی کە با بڵێن لەگەڵ ژینگەی ئەو کۆمپانیایە ئەگونجێت. ئەجا حەماسێکیشت هەبێ بۆ ئیشەکە. هەنێک هەیە نەخێر کە ئەچێت ئەو هینە پیشان ناد بە کۆمپانیاکە کە بڵێ بەڵێ من حەزم لەو ئیشێ و ئەمەوێ ئەو ئیشە بکەم، وا ئەزانن هەروە هاتووە بەس تەنها بۆ مقابلەکە، هیچیکە. باشە، چەند پرسیار هەیە باشە کە زۆر زۆر دووبارە ئەکرێتەوە لە مقابلەکانە، یعنی لە 80% بۆ 90ی مقابلەکان ئەم پرسیارانە لە تۆ ئەکرێت. وەکوتم ئەوە هیچ یەکەم پرسیار کەوتم ئەڵێ خۆتمان پێ بناسێنە، ناوی خۆتم پێ بڵە، خۆتم پێ بناسێنە. ئەو پرسیارانەی تریش کە زۆر زۆر گرنگن لێت ئەپرسن و بەردەوام دووبارە بۆتەوە پێت ئەڵێ بۆچی تۆ بۆ ئەم کارە تەقدیمە کردو، بۆ ئەتەوێ ئەم کارە بکەیت، بۆ پێشکەشت کردو بۆ ئەم کارە. کەواتە چی ئەڵێ تۆ؟ وەڵامەکەت ئەچی ئەڵێ وەڵا لەبەر ئەوەی معاشەکەی زۆرە بۆیە حەزەکەم، یان بێ ئیشم حەزەکەم ئیش بکەم، یان ئەڵێی مەسەلەن وەڵاهی لەبەرەوەی نزیکی ماڵی خۆمانە بۆیە حەزم کردووە ئەم ئیشە بکەم. نەخێر. بە هیچ شێوەیەک ئەم وەڵامانە نایتەوە، چونکە زۆر کاریگەری خراپ ئەبێت لەسەرت. ئەبێ وا وەڵام بەیتەوە کە تۆ کەسێکی شارەزایەکانت یان background ی خوێندنت لەگەڵ ئەم ئیشە گونجاوە و حەزەکەی پەرەی پێبیت و پەرە بە تواناکانی خۆش بیت لەو ئیشە و هەوڵ بەی بە سەرکەوتنی کۆمپانیاکە یاخود ڕێکخراوەکە و پرۆژەکانیان. واتە تۆ ببیت بە کەسێکی کە یاریدەدەریان بیت بۆ ئەوەی بەرەو پێشچوونیان. وا خۆ دەرخەی کە تۆ بڵێ من ئەو تاقەیەم هەیە، ئەو توانایم هەیە، ئەو شارەزایانم هەیە کە لەم ئیشەیە ئەیبینم و کە کردوومە پێشتر، یاخود ئەتوانم بۆتان بکەم و بە شێوەیەکی باش و ئەیبەم وای لێ ئەەکەم کە کۆمپانیاکە بەر یاخود ڕێکخراوەکە بەرەو سەرکەوتن بڕوات. واتا بێت تۆ بە شێوەیەک وەڵام بیتەوە کە تۆ حەزت لە ئیشەکەیە و تۆ ئامادەی کە شارەزایەکانی خۆت هەمووی بەکار بهێنی بۆ ئەوەی بەرەو پێشچوونی ئەو ئیشە. تەکید بە کە تۆ خۆت پیشاندا کە تۆ و ئەوان وا تێگەیشتن لە تۆ، یعنی وا نیشاندا کە تۆ ئەو ئیشەت ئەوێ. تەکید بە یعنی ئەگەر هۆکاری کە نەبێ وەرئەگیریت لەسەر ئیشەکە. و پرسیارێکی کە زۆر زۆر گرنگە کە لێتە پرسن، ئەڵێ بۆچی ئیشی ڕابردووت بەجێهێشت؟ یاخود هەیە بەجێ نەهێشتووە ئیشەکەی، بەڵام بەتەمایە ئیشەکە بەجێ بهێڵێت. هەیە کێشەی دروست بووە با بڵین لەگەڵ کۆمپانیاکانە، هەیە لەوانەیە غەدریان لێ کردبێ، مدیرەکەی غەدرێکی گەورەی لێ کردبێ، دەری کردبێ، ئیزنی دابێ لە با بڵێن کۆمپانیاکە، هەیە کێشەی بۆ دروست کراوە لە ناو کۆمپانیا. تکایە بە هیچ شێوەیەک باسی خراپەی کۆمپانیای ڕابردووتان مەکەن لە شوێنی مقابلەکە بە هیچ شێوەیەک. ئەگەر ویستیشیان پرسیاریان زۆر زۆر لێ کردی، بڵێ وەڵا بیستومانە کۆمپانیاکە وا خراپە وا خراپە، قەت نەڵێی بەڵێ ڕاستەکەن، وەڵا خراپن. بە هیچ شێوەیەک ناوی کۆمپانیا بە خراپە نەبن، نە مدیرەکەی نە با بڵێن ستافەکانی. بەعکسەوە بڵێ ڕێز و احترامم هەیە بۆیان، هیچ غەڵەتێکم نەدیوە لێیان، من تەنها با بڵین پرۆژەکە تەواو بووە، عقدم تەواو بووە، یاخود من بەتەمام هەر ئیشێکی با بڵین بکەم کە من شارەزاییم زۆر زۆر تیا هەیە، یان من ئەمەنم ئیش کردووە ئێستا لەم بوارە، حەز ئەەکەم ئێستا ئەم بوارەی دیکەش تاقی بکەمەوە و ئیشی تیا بکەم و پەرەی پێ بدەم. بۆیە قەت پرسیارێک مەکەن یاخ وەڵامێک نێنەوە لەم پرسیارانە کە کاریگەری لەسەر تۆ هەبێت. لێرەش پرسیار لێکە، ئەڵێ نقطەی زۆعف چییە؟ نقطەیەکی زۆعف مەیە بەدەستەوە کە کار بکاتە سەر ئیشەکە. بۆ نمونە ئیشەکە ئیشەکە کە با بڵین سەفەرکردنە بەناو شارەکانی کوردستانە، با بڵین ئەچی شت ئەبەی بۆ کۆمپانیاکانی دی، بەڵام تۆ لێرە بڵێ وەڵاهی من ڕاستەکەی ناتوانم، نقطەی زۆعفمەوەیە کە زۆر لەناو سارا بمێنمەوە، سەرمێشێ کێژە خۆ. شتێک مەڵێکە تەسیر کاتە سەر ئیشەکە، چونکە تۆ ئیشەکە وا پێویست دەکات کە تۆ سەفەر بکەیت بەردەوام. کەواتە ئەبێ شتێک بڵێ کە عیلاقەی بەوە نەبێ. بۆ نە بڵێ من کەسێکم ئەوەنە جدیم، ئێستا وام لێ هاتووە کە بەخوا مەجالی ماڵ و مناڵی خۆشم نەماوە لە تاو ئیشکردن، بەڵام هەوڵێم ئیشەڵا لە داهاتوە ئیشی لەسەر بکەم، توانای ئەوم هەبێ کە وەختەکەم جێگیر بکەمەوە، چاکی بکەمەوە کە کاتی ئیشکردنم جیا بێت و کاتی با بڵێن خێزانەکەم و ماڵ و مناڵەکەم جیا بکەمەوە. شتێک بڵێ کە تۆ ئیشیشی لەسەرەکەی کە بۆ ئەوەی چاکی کەیت. ئەو شتانە چین کە نابێ بوترێن؟ ئاگاداری وتەکانتان بن، هەنێ شت هەیە نابێت ئێوە لە کاتی چاوپێکەوتنی کارە بیڵێن. باشە، پرسیارێک کە ئەوەیە، ئەڵێ ئەپرسی، ئەڵێ ئەو کۆمپانیاکەتان چیەکەن یا ڕێکخراوەکەتان ئیشی چییە؟ نابێت تۆ، ئێمە وتمان لە بەشی یەکەم ئەبێت تۆ بگەڕێ، ئەبێت تۆ لە کۆکردنەوەی زانیارەکانە ئەوانە هەمووی دەستکەوت بێت کە بە کلیکێک وەرئەگیرێت، کە زۆر ئاسانە وەرگرتنی ئەو زانیاریە لە ڕێی ڕەفیقێکتەوە کە ئەو کۆمپانیایە ئیشی چییە، چییە کات. کەواتە نابێت لەوان بپرسی کە کۆمپانیاکەتان ئیشی چییە. و پرسیارێکی تر نابێ بپرسی بڵێ ئەرێ ئێوە عوتڵەکەتان چەنە، جەژنی ڕەمەزان چەند ڕۆژە، جەژنی قوربان چەند ڕۆژی off تان هەیە، چەند ڕۆژ ئیجازەمان هەیە. لە ئێستاوە تۆ بپرسی بۆ ئیجازە یان بۆ با بڵێن جەژن چەند ڕۆژە، نەورۆز چەند ڕۆژە ئیجازەکان، یەکسەر وای ئەهێنە خەیاڵی خۆیان کە تۆ تاقەتی ئیشەکەت نییە. لە ئێستاوە خەیاڵت لای ئیجازەکانیانە کە کەی ئیجازە وەربگریت. کەواتە یەکسەر ئەوە بەلایەنەوە هینە بێت، وەکو با بڵین ئەبێ بە خاڵێک لە مێشکیانە. کاڵێ ئەمە لە ئێستاوە خەمی ئیجازاتێتی، لەوانەیە هەر تاقەتی نەبێت دەوام کا و بەردەوام خەریکی ئیجازە وەرگرتن بێت. بۆیە ئەم پرسیارە مەکەن. و پرسیارێکی دی ئەکە ئەڵێ ئایا من وەرگیرام؟ بە هیچ شێوەیەک لە کاتی چاوپێکەوتنی کارا مەڵێ من وەرگیرام، ئەو پرسیارە مەکە. ئەتوانی بە شێوازێکی کا کە لە دوای ئەمە، لە دوای ئەم هەنگاوە پێتاڵەن بە چ شێوەیەک پرسیاری لێ بکەیت، بە چ شێوەیەک پێی بڵێ، نەک بڵێ وەرگیرام. زۆر هەڵەیە، چونکە وەڵامت نایەتەوە لەو کاتە و جوانیش نییە، لەسەرت دەکەوێت. وەک وتم هەنێ زانیاری یاخود هەنێک پرسیار هەیە مەیکە کە زۆر بە ئاسانی بە کلیکێک تۆ ئەتوانی پێش ڕۆژێک وەرەگرت بێت، ئەوە مەکە. و بە هەمان شێوە پرسیاری ئەو کەسێک کە مقابلە دەکات لێتە پرسی ئەڵێ تۆ کوێت تەواو کردووە، تۆش بپرسی ئەی تۆ کوێت تەواو کردووە، ئەی تۆ ئیشت چییە لێرە، ئەی تۆ پۆستەکە و چییە. بە هیچ شێوەیەک هەمان پرسیار دووبارە مەکەرەوە بەرامبەر بە خۆت. یعنی ئەو کەسانەی کە مقابلە دەکەن پرسیاری ئەو نوعیان لێ مەگرە، پرسیارێکیان لێ مەکە کە عیلاقەی بە background یانەوە هەبێت یان چیەکەن چی ناکەن، چونکە ئەو شتە هیچ زەڕور نییە بۆ تۆ بیزانیت لەو کاتەیە. و پرسیاری دیکە لەسەر کۆمپانیاکانە کە بۆ نمونە ئایا داهاتی و کۆمپانیان چەنە، ئێوە قازانجتان چەنە، ئێوە ئیمێڵاتان چی بەکارهێنن، سیستەمتان چییە. ئەم شتانەش پێویست ناکاتەوە بپرسی لە کاتی چاوپێکەوتنەکە. یەینە سەر ئەم پرسیارانەی کە وتم دوو پرسیار حاضر بکە بۆ خۆت بۆی لە کاتی چاوپێکەوتنەکە بیکەیت، لە کۆتایە پێتەڵێ پرسیارت هەیە. یەک شتی کەش، معاشەکە چەنە؟ ئەوە زۆر زۆر خەڵک پرسیارەکە ئەو معاشەکە چەنە. تکایە بە هیچ شێوەیەک بەو شێوەیە پرسیار مەکەن بڵێ معاشەکەم چەنە. ئەو خۆی دوایی لە ئاخر هینا لێت ئەپرسێ پێت ئەڵێ تۆ تەسەوری چەند ئەکەی یاخود بە چەند بەتەمای ئیش بکەیت، لە بینی چەند بۆ چەند. تۆ خۆت پێ ئەڵێ لە بینی ئەوەنە بۆ ئەوەنە من ئیشەکەم. بۆیە پرسیاری معاش مەکەن. ئەو پرسیارانە چین کە تۆ ئەتوانی بیان پرسیت؟ باشە، شەرت نییە هەمووی بپرسی، دوو پرسیار کافیە حازری بکەی بۆ ئەو ڕۆژە. ئەپرسیت ئایا ئەم پۆستە تازەیە یان پێشتر کەسێکی لێ بووە و با بڵین لە کەسێکی کەی وەرەگرم ئەم پۆستە. ئەوە طبعا شتێکی مهمە بێ بۆ ئەوان، لەبەرەوەی ئەڵێ دیارە ئەمە زۆر شارەزایی هەیە و خەمخۆرە، زانە ئایا ئیشەکە خۆی تازەیە یان داهێنانی تیا بکات یاخود لە کەسێکی کەی وەرەگرێت. ئەوە گرنگە توانی بپرسی. ئەتوانی بڵێ کێ ئەو مدیرەکەم یا report بۆ کێەکەم، ئەگەر هاتوو ئەویش طبعا لە ناو description ەکانە نووسرا بوو، یعنی کاتی بڵاوکردنەوە ئیشەکاڵێ report ەکە بۆ نە project coordinator ەکە یا report ەکە بۆ بەڕێوەبەرەکەی، تۆ نابێ بپرسی ئەو کاتە ئەڵێنێ خۆ لەناو ئەوەیە هەبووە بۆچی سەیر نەکردووە. بۆیە ئەو پرسیارەش ئاگاداری خۆتان من، ئەگەر نەنووسرا بوو لە ئیشەکە ئەنجا توانی بپرسی بڵێ من report بۆ کێ ئەکەم. و پرسیارێکی کە ئەتوانی بڵێ ئایا با بڵین چەند سەفەری تایە، سەفەری ناو شارەکانی تایە تیای نییە، بەو شێوەیە. و پرسیارێکی کەش ئەتوانی بڵێ ئەتانێ reference تان بەمێ، واتە پشتگیریتانەتێ ئەوێت، حازرە هەمە، ئەگەر ئەتانەوێ من ئەتان نەمێ. و بە شێوازێکی کە ئەڵێ ئایا من کەی تەسەور ئەەکەم لە ئێوە ئەبیستم یاخود کەی وەڵامم ئەیەنەوە، بە بوون و بە نەبوون کەی وەڵامم، مەڵێ من وەرگیرم، بڵێ کەی وەڵامم ئەیەنەوە بە بوون و نەبوون. ئایا بە بوونیش و نەبوونیش وەڵامم ئەیەنەوە یاخود هەتا چەندێکی کە چاوەڕێکەم بۆ وەڵامدانەوە، بۆی تۆی تر بزانی کە ئایا ئیتر خۆ هەر هەستەکەی کە وتی وەڵامت ئەینەوە ئیشەڵا هەر ئەمڕۆ ئێوارە یان شتێک، تو خۆت هەست بە شتێکەکەی کە ئایا وەرگیراوی یاخود نا، یان چاوەڕێکە تا ئەو کاتێک کە دایناوە بۆت. ئەمەش با بڵین کۆتایی چاوپێکەوتنی کارەکەیە. بەو شێوەیە وتمان مامەڵاکەن خود هەڵسوکەوت دەکەن لە کاتی چاوپێکەوتنی کارەکە و هیوادارم هەمووتان سوودی لێ وەرگرن و لە داهاتووە ئیشەڵا هەمووتان کە چوونە مقابلەوە بەو شێوەیە مامەڵە بکەن. یەینە سەر بەشێکی دی کە ئەویش بەشی کۆتاییە، بەشەکەی تر ئاکارەکانی کارکردنە، واتە کە تۆ چوویتەتە سەر کارێکی نوێ چۆن هەڵسوکەوتەکەی لە کارە نوێکەت، چۆن وا لە خاوەن کۆمپانیاکە یاخود کۆمپانیاکە کەیت کە بوو هێڵنەوە کە تۆیان بەدڵ بێت. باشە. ئەمەش سیفاتەکانە یاخود باسیەکەین لێرە. ئەم بەشەیە یین باسی با بڵێین ئاکارەکانی کار یاخود ڕەوشتەکانی کارکردن کە بێت چی بێت و ئەو تایبەتمەندیانەی کە لە ناو کارکردنا هەیە. باشە، دە تایبەتمەندی گرنگ هەیە لە ناو کاردا، ئەبێ ئەوانە و تیا هەبێت یاخود بیکەیت، و ئەو تایبەتمەندیانەی کە وا لە کارمەندەکە کات سەرکەوتوو بێت چین ئەو تایبەتمەندیانە، و ئەو هۆکارانەی کەوا لە کارمەندەکانەکات کە دەرئەکرێن یان ئیزنەدرێن لە کۆمپانیاکە بەداخەوە کە چین، هۆکارەکان چین، بۆچی ئیزنەیرەی لەو کۆمپانیایە، و ئەگەر هاتوو ئیزندرای چۆن وەڵامەیتەوە و چۆن ئاکشن وەرئەگری. و لە کۆتاییە ئیتر مۆڵەتی ئەوە ئەین کە نیو سەعات پرسیار و وەڵامە بێت. یەینە سەر بەشی با بڵێین ئاکارەکانی کار یاخود کارکردن. باشە، ئاکارەکانی کارکردن چییە؟ ئەو ڕەوشت و سلوک و ئەخلاقانەیە کە لە خۆتانە هەیە، وەرتان گرتووە پێشتر لە ئەزمموی کارە، لە پەروەردەیە، با بڵین لە ماڵی خۆتانە چۆن پەروەردە کراون، چۆن فێرکراون، بەو شێوەیە ئەم ئەخلاق و سلوکانە لە ناو خۆتانە هەیە و مەوجودە. باشە، و لە کۆش با بڵێن کە چوونە سەر هەر کارێک یان هەر خوێندنێک یان هەر شوێنێک، تۆ لەوێ با بڵین بەکاری ئەهێنیت و تەسەڕوفی پێواکەیت. باشە، یاخود جێبەجێیەکەی لەوێ. یەینە سەر ئەو تایبەتمەندیانەی کە زۆر زۆر گرنگە لە کارە. دە تایبەتمەندی گرنگمان هەیە کە لە کارە هەیە. پێنج دانیانمان هەیە کە لە چیا لە خودی خۆتا هەیە، کە هەر لە مناڵیەوە گەورە کراوی و پەروەردە کراوی، ئەو پێنج تایبەتمەندیە لە ناخی خۆتا هەیە. یەکەم شت ڕاستگۆیی. تۆ ئەبێ کەسێکی ڕاستگۆ بی، واتا بێ لە کاتی کارکردنا کەسێک بی ڕاستگۆ بی، یعنی ئەم لا ئەولا نەکەیت. کە یەکێک پێی وتی فڵان کەس ئەمە وا ئەمە وایە، بەڵێ ڕاستیەکەی پێڵێم، با پێشی ناخۆش بێت، بەڵام ئەمە ڕاستیەکەیە. تکایە هەوڵ مەیەن ناڕاستگۆ بن لەوێ، چونکە نەشیاوە، ئەوەش ئەبێتە هۆکارێک لە ئەوەی کە کارەکەتان لە دوایە لە دەست ئەیەن. و دووهەم شت ڕێزگرتن. تکایە ڕێزی بەرامبەرەکەتان بە باشی بگرن. یعنی بۆ نمونە لە ناو کۆمپانیایەکەی لە با بڵین بچووکترین پۆستەوە یاخود نزمترین پۆستەوە تا بەرزترینی ڕێزی بگرە، نەک ڕێز لە بەرزەکان بگری وانەی کە نزمن پۆستیان ڕێزیان لێ نەگری یان بە نەوعێک نەخوازراو مامەڵەیان لەگەڵا بکەیت. تکایە ڕێزگرتن زۆر زۆر گرنگە لە شوێنی کارەکەیە. لەگەڵ چی ترە؟ Punctuality، مەزبوط بە. واتە مەزبوط لە چییە؟ مەوعیدەکانە کە پێتەڵێن ڕۆژی دووشەممە سەعات ئەوەنە لە فلان شوێن لەوە کۆبوونەوەمان هەیە، تکایە لەو کاتەیە لەو هینا پێش ئەوە لەوێ بە. یعنی هەوڵ مەیە کە نەچیت عوزرێک دەرکەی بڵێ وەڵا داوای لێبوردنەکەم نەخۆش بووم نەمتوانی و ناڕاستگۆشە ئەم شتە، یان تەخیر بیت. بۆ نمونە تیمەکە بۆ بەیانی دەرچوونتان هەیە سەعات شەشی بەیانی ئەبێ بڕۆن بۆ شارێک. باشە، تۆ سەعات شەشی بەیانی ئەبێ کۆ ببنەوە لە بەردەمی با بڵێن دەوامەکەت، سەیرەکەی تۆ 6:30 خەبەر دەبێتەوە ئەچیت، ئەبیتە مەحتەلبوونی تیمێکی گەورە و تەخیربوونیان لە ئیشەکە و هیچ موعیدەکەت با بڵێن ڕێز لێ نەگرت و ملتەزم نەبووی بە موعیدەی کە درابوو بە تۆ. و کەسێک بی چی بی؟ Supportive بی، واتە پشگیری بی. یعنی چۆن؟ یعنی ئەگەر کەسێک لە ناو کارەکەتا داوای هاوکاریەکی لێکردی، داوای شتێکی لێکردی کە لە ئیشەکەیە یارمەتی بی، قەیچەکە با ڕۆحی یارمەتی تیابێ، ڕۆحی هاوکاری و تیابێت. ئەگەر ئیشت نەبوو قەیچەکە بچۆ یارمەتی بەشەکانی تریش بدە، بڵێ من کاکە من ئەمڕۆ چەند سەعاتێک ئیشم نییە، هەر کەسێک پێویستی بە ئیشە من یارمەتی ئەیەم، پێویستی بە هاوکاریە من یارمەتی ئەیەم. لەوانەیە سەیرەکەی لە بەشێکا لە منەظەمەکەتا یان کۆمپانیاکەتا لە بەشێکا سەیرەکەی زۆر زۆر فەوزایە، ئیزدیحامە، با بڵێن قەرەباڵغیەکی زۆریان لەسەرە، بەڵام بەشێکی تری هیچ load ێکی لەسەر نییە، هیچ زەختێکی لەسەر نییە. با بڵێن تۆ توانی بڕۆی دەستپێشخەریەک بکەیت، بڵێ من هاوکاریتانەکەم، ئەگەر پێویستان پێ بوو بەسەر چاو، من ئەمڕۆ ئەتوانم هاوکاریتان بکەم. و دوای ئەوەی نەسەر attitude، واتە تەسەڕوفات و سلوکتان، یعنی کەسێک بی سەحەبی شخصیەتی خۆت بی، زۆر فشقیات و گاڵتە و پێکەنینێکی زۆر و. یان بۆ نمونە کەسێک بی عەسەبی بیت و بەسیترین شت یەکسەر تۆ دەفع ئەبیت و تووڕە ئەبیت و لەوێ و ئسلوبێکی ناشرین ئەنوێنی، ئاگاداری ئسلوبدان بن لەوێ، هەوڵ بە ئسلوبێک بیت کە با بڵین لەگەڵ ئەو ژینگەی لە کۆمپانیاکایە گونجاو بێت. شتێک مەکە کە لەسەرێ بکەوێت و تۆش دەرکەویت و هەموو سەرنجەکە لەسەر تۆ بێت. بۆیە ئاگاداری ئەوە بن. لە professional ا، واتە لە ئەزمونەکانتانە کە وەرتان گرتووە، ئەویە دڵسۆزی. کاتە تکایە بە وەفا و دڵسۆز بن بۆ کارەکەتان. واتە کاتێک کە کارێکت پێ ئەبەدرێت، تکایە بە دڵسۆزانە بیکە. شتێک مەکە کە گوێ نەیتێ، پشتگوێی خەی، بڵێ پێویست ناکات، دەی کوڕە با زوو نەجاتی بەم، بیان نەمێ، خۆی خۆم نییە. یان کە ئیشێکت ئەیەنێ، بێ زەحمەت ئەو راپۆرتەمان بۆ بنووسە، تکایە بە دڵسۆزانە راپۆرتەکە بنووسە، با ئیشەکە و جوان بێ، دڵسۆز بە بۆ ئیشەکەت، تەنها ئەر ئەوە نەبێ بچی کاتەکە بەسەر بەریت و معاشەکە وەرگری. دوای ئەوە چیمان هەیە؟ discipline ەکە لە بەشەکەی ترا کە ئەبێ مەزبوط بی، واتە هەموو ئیشەکەت مەزبوط بێ. کە وترا فڵان کەس وەرە بچۆ بۆ ئەم شوێنە وام بۆ بکە، ئەو پرۆژەیەم وا بۆ بەڕێوەبەرە، تکایە بە مەزبوطی بەڕێوەی بەرن، کەمتەرخەمی تیا مەکە. و بە نسبەت attendance، واتە با بڵین غیابات، تکایە کە دەوام ئەکەیت هەوڵ بە غیاباتەکەم بێ، هەوڵ بە تەخیر نەبی لە کاتی با بڵین دەوامەکەتا. دەوامەکە سەعات 9ی بەیانیە، تۆ سەعات هەموو ڕۆژە سەعات 9:10، 9:15 ئەگەیتە ماڵەوە، ئەگەیتە دەوام، وەڵی تەخیر بووم، ئیزدیحام بوو، سارە حادیسە بووە. ئەو عوزرانە زۆر زۆر با بڵین باون، زۆر زۆر کۆن بوون. هەوڵ بە زووتر قەیچەکە هەستیت لە خەو، ماڵەکەش ئەگەر دوور بێ، ئەگەر زووتر هەستی لە خەوت و بەڕێو بکەویت بۆ دەوامەکە، تەکیید بە لە کاتی خۆیان ئەگەیتە دەوام. بۆیە هەوڵ بن تەخیر نەبن. ئەگەر تەخیر بوونەکەش سوتفە بوو، یەک ڕۆژ بوو لە ساڵەکە، با بڵێین قەیچەکەەوە ئەبێت، بەڵام هەموو ڕۆژێک بیکەی بە عادەت تەخیر بی لە دەوامەکە دیان نەچیتەوە، ئەوە کاریگەریەکی خراپ لەسەر تۆ دروستەکە. وە کاری بە کۆمەڵ زۆر زۆر گرنگە. زۆر کەس هەیە حەزی لە کاری بە کۆمەڵ نییە، بەداخەوە، بەڵام کاری بە کۆمەڵ بۆ کۆمپانیاکە زۆریان پێخۆشە بێت، لەبەرەوەی دەرئەنجامەکەی گەورەتر و باشتر ئەبێت وەک لەوەی تاکە کەس ئیش بکات. هەوڵ بەن دائیمەن کاری بە کۆمەڵ بکەن. بۆ نمونە لەگەڵ بەشەکانی ترا کارێک هاتووە، بە کۆمەڵ یەڵادەی هەمووتان بێکەوە ئیش بکەن. عرقەلە دروست مەکە، کێشە دروست مەکە لەو بەینا، بڵێ نەخێر من هەر خۆمەی کەم، پێویستم بە کەسی کە نییە. هەوڵ بە ئەو ڕۆحە و تیا هەبێ، ڕۆحی کاری بە کۆمەڵ. و ئیشەکەشت، quality ئیشت، وەکو وتم کەم تەرخەم مەبە لە ئیشەکەتا، بە مەزبوطی quality یەکە و با ئیشێکی جوان بێت، باس بینە دووست بێ ناوت بهێنێ، بڵە فلان کەس ئەها quality ئیشەکەی زۆر زۆر جوانە، زۆر بەرزە، quality یەکەی زۆر باشە، ئیشکردنی مەزبوطە ئەو شخصە. یعنی وا دەریخەی، وا خۆت دەرخەی لە کۆمپانیاکە کە ئیشەکانت زۆر جوان و مەزبوط بن، شتێک نەبێ بە پاتاڵی بیکەیت و لە دواییە بڵێن کێ کردوێتی، وەڵا فلان کەس کردوێتی و بانگ بۆ محاسبەکردن و تا دوایی. ئەو تایبەتمەندیانەی کە مۆزەفێک یاخود کارمەندێک باشە سەرکەوتووە بێت لە کۆمپانیاکە و ئەیهێڵنەوە، عقدی درێژەکرێتەوە یاخود بەرزەکرێتەوە، باشە پۆستی بەرزەکرێت یان معاشی بۆ زیاکان، ئەبێ ئەم تایبەتمەندیانەی تیا هەبێت و یاخود تایەتی، بۆیە بەرزەکرێتەوە. بۆیە هەوڵ بن هەمووتان ئەم تایبەتمەندیانەی باس یەکەم لە خۆتانە بیدۆزنەوە یاخود ئیشی لەسەر بکەن لە خۆتانە، بۆ ئەوەی لە داهاتووە لە ئیشەکانتانە یاخود ئێستا لە ئیشەکانتانە هەتان بێت و ببنە هۆی ئەوەی کە کارمەندێکی سەرکەوتوو. ئەبێ یەکەم شت چی بیت؟ تکایە کات زۆر زۆر گرنگە. واتە ئەبێت تۆ کەسێک بی بتانی کاتەکەت ئیدارە بکەیت، یعنی کات بە هەدەر نەی. لە کۆمپانیاکە چی لە بەیانی سەعات 9 بۆ نمونە دەوامەکەی، یان لە ڕێکخراوەکە دەوامەکەی، سەیرەکەی لە 9 تاوەکو 11 تۆ مەشغوڵی قسەکردن و مەشغوڵی با بڵین تەلەفۆنات و مەشغوڵی پۆست و ئەوانە بیت لەگەڵ ڕەفیقەکانتا، و سەیرەکەی لە دواییە دانیشی ئیشێکی زۆر زۆرە بۆ دروست دەبێت، هەتا شەو ئەبێ دانیشی لە کۆمپانیا خەریکی ئیشەکە بیت. کەواتە تۆ چی کرد لێرە؟ تۆ کاتەکە و بە سەقەتی بردەسەر، کاتە ڕێک نەخست، کاتەکە بە جوانی ڕێک نەخست. نەخێر، کە تۆ سەعات 9 چوویتە سەر دەوامەکە و یەکسەر دەستکە بە ئیشەکانت. دائیمەن کاتێک دابنێ، یعنی خشتەیەک دابنێ، بڵێ سەعا ئەوەنە ئەواکەم، ئەمڕۆ ئەواکەم. بەیانی ئەوەکەم، سەعا ئەوەنە بۆ ئەوەنە ئەو کۆبوونەوەیم هەیە ئەوەکەم. ئەگەر بەپێی ئەو خشتەی کە نووسیوتە کردت، تەئکید بە کەسێکی سەرکەوتووە بیت و ئەتوانیت با بڵێن لەگەڵ کاتەکانە بە مەزبووتی ئیدارەی کاتەکانە بکەیت و کات بە هەدەر نیت. دوای ئەوە یەنە سەر چی؟ وەکو وتمان ملتزم بیت، یعنی هەرچێکت پێ وترا، مدیرەکەت وتی فلان کەس وەرە ئەو report م بۆ بکەیان، ئەم پرۆژەیەم لە ماوەی ئەوەنە بۆ ئەوەنە بۆم بەڕێوەبەرە، تکایە بە مەزبووتی بیکە. بە مەزبووتی ئەگەر بۆ نەکرا لە ئەوەڵەوە پێی بڵێ، بڵێ بەڕێوەبەر یاخود بەڕێزم من ئەمە لەم کاتە بۆ کاتە ناتوانم. لە ئەوەڵەوە پێی بڵێ، بڵێ ئەوە ناکرێت، نەک بڵێ باشە بەسەر چاو من بۆ دەکەم. بەسەر چاوەکە کە بۆ یەکەی سەیرەکەی فریا ناکەوی بۆی بکەیت، یا بە مەزبووتی نەکردووە، لە دوایی یەت ئەڵێ بۆچی ئەو ئیشەوە بەو شێوەیە کرد، لە ئەوەڵەوە بۆ پێو نەوتم کە تۆ ناتوانیەوە. بۆیە لە پێشەوە یاخود لە ئەوەڵەوە بە ڕاستگۆیانە لەگەڵ یا دانیشە و پێی بڵێ، بڵێ من ناتوانم ئەوە بکەم. بۆیە کەسێک بە یەکەم شت هەموو توان ڕاستگۆ بە و ملتەزم بە بە موعیدەکانت و بە ئەو شتانەی کە پێدەدرێ و مەزبوط بە. و کاتی هاتن بۆ دەوام وەکو وتم تکایە لە کاتی خۆیان لە دەوام بە، با 5 دقە پێش کاتی دەوامەکەت تۆ لە دەوام بیت. تکایە دوامەکەوە و دواکەوتنەکەشت نەبێتە ئەوەی کە ڕۆژانە دوا بکەویت، مەیکە بە عادەت یانی. و غیابات یاخود ئیجازات تکایە ئاگاداری ئەوە بن. هەیە زۆر کەس با بڵێن ئەیکا بە چاولێکەری، فڵان کەس وەڵا ئیجازەی کرد منیش ئیجازاکەم. نەخێر، هەوڵ بەن ئیجازەکانتان هەتا ئەتوانن کەمی بکەن، خاسەتەن لە کاتی ئیشێکی زۆرە کە load ێکتان لەسرە پێویستیان بە تۆیە، سوورە زانی کە ئیشەکە پێویستی بە تۆیە، مەیکە بە ئیجازە ڕاکەیت بۆی دوورکەویتەوە لەو ئیشە. نەخێر، بەعکسەوە بە ڕۆحیانەتێکەوە بڵێ من ئیجازەکە ناکەم لەبەرەوەی ئیشەکەم زەڕورترە و گرنگترە لەوە. ئیجازەکانت دابنێ بۆ کاتێک کە پێویستیان نەبوو. هەوڵیش بە کە ئیجازەکانت بۆ کاتێک بێ خوا نەخواستە نەخۆشیە بێ، شتێکی emergency بێ لە ماڵەکەی خۆتا هەبێت، بۆ ئەو کاتانە وەری بگری، مەیکە بە عادەت ئەویش. وەکو وتم ڕاستگۆ بە، تکایە لە ئەوەڵەوە پێی بڵێ ئەو وایە، ڕاستگۆ بە. وەقس لەو نوعانە شتێکیش هەیە حەزەکەم باسی کەم، تکایە کەسێک مەبە ببیتە فەوزایەک، هۆکاری فەوزایەک لە ناو کۆمپانیاکە، قسە بێنیت و قسە بەریت و مشکلە دروستکەیت لەم لاو مشکلە بۆ ئەو بەشە دروستکەیت. هەوڵ با دوورکەویتەوە لەو شتانە. هەیە هەندێک کارمەند هەیە بۆ نمونە زۆر قسە ئەکات و حەزەکە قسە بێنێت و بەرێ، مەچۆ لە لای ئەوانە، ڕەفیقایەتی ئەوانە مەکە، هەوڵ بە دوورکەویتەوە لەوانە، چونکە تەکید بە ئەوخەنە ناو گەرمە و کێشەیەکەوە لەگەڵیانە بە هیچ شێوەیەک دەرچوونت نابێ و لە کۆتایە تۆ زەرەرمەند ئەبیت. و وەکو وتم بەڕێز بە، کەسێکی بەڕێز بە، ڕێز لە هەمویان بگرە، لە با بڵێن کارمەندێکی پاکەرەوەیەکەوە یاخود لە کارمەندێکی با بڵێن سایەقەوە هەتاوەکو لە شۆفێرەکەوە هەتاوەکو مدیرەکەتۆ، ڕێز لە هەمویان بگرە. تکایە سەلام لە هەمویانە کە، یعنی ئەوە مەکە کە بڵێ وڵا ئەو پێویست ناکە، خۆ ئەو با بڵێن پۆستەکەی ئەوە نییە، بۆچی سەلامی لێ بکەم؟ یان نەخێر، بەعکسەوە بەڕێز و احترامەوە ڕێز لە هەمویان بگرە و سڵاویان لێ بکە، قسە لەگەڵ هەمویانە بکە. و کەسێک بە بەوەفا بە، وەکوتم دڵسۆز بە بۆ ئیشەکەت. و کەسێکیش بە با بڵێن متواضع مەبە، یعنی کەسێک بە مەغرور نەبی، لە خۆبایی نەبیت، یعنی لوت بەرز بیت. تۆ پۆستە هەیە ئێڵادەی من ئیتر لوتم بەرزە بێ، کەس ناتوانێ من با بڵێن دەرکات یان کەس ناتوانێ ئەوە بکە. نەخێر، هەوڵ بە لەگەڵ هەمویانە کەسێکی ئاسایی و لەسەر خۆ بیت. پێویست ناکات تۆ زۆر وان خۆ دەرخەی کە تۆ کەسێکی لوت بەرزی. کەواتە ئەوە وەکو وتمان ئەو کەسێک کە تایبەتمەندیەکانی کارمەندی سەرکەوتوو. هەندێک کار تایبەتمەندی تریشمان هەیە کە وەکو چییە؟ واتە وتم کەسێک بیت کە ئامادەی بۆیە هاوکاری کردن، کەسێک بە ئامادە بە، یعنی بتوانە هاوکاری هەمویان بکە لە کاتی کە پێویستیان بە هاوکاری تۆ بوو، بچۆ هاوکاری بکە. کەسێک با کاری بە کۆمەڵ بکەیت، واتە ئەگە هەچ قسمێکی کە یان شوێنێکی کە یان گروپێکی کە داوای یارمەتی لێ کردیت و وتی وەرە با کارێکی بە کۆمەڵ بکەین، بەڵێ بچۆ. ئەگەر هاتو ئیشت نەبوو، چۆ لەگەڵیانە یارمەتیان بە و کاری بە کۆمەڵ بکە بێ ئەوەی کێشە دروست بکەین. کەسێک بە لە هەموو با بڵێین کۆبوونەوەیەکە لان لە شتێکە ڕێی خۆتت هەبێت، با بڵێین ڕای خۆ دەرببڕە. کەسێک بەبا اعتمادت بکرێتە سەر. وا خۆ دەرخەکە بتوانن خەڵکەکە با بتوانێ مدیرەکە اعتیماد کاتە سەر تۆ کە ئیشێکی یایتێ و بە مەزبووتی لە کاتی خۆیان و بە دڵسۆزی و بە جوانی ئیشەکە بۆ بەڕێوە برد، ئەکید بە ئیتر ئەو بەڕێوەبەرە اعتیمادێکی سەرەکی لەسەر تۆ ئەبێت. کە اعتیمادی سەرەکی لەسەر تۆ بوو، تەئکید بە لەوەی کە ناتوانێت تۆ لەدەست بدات، چونکە تازە بۆی دروست نابێتەوە کەسێکی کەی وەکو تۆ بچێت بە دڵسۆزانە و بە ڕێکوپێکی ئیشێکی بۆ بکات و اعتیماد کاتە سەری و جارێکی کە سیقەی پێ بکە. و کەسێک با بڵێ مەرن بە، یعنی کەسێک مەبە کە قەرارێکت دا تەواو هەرە قەرارەیە، یعنی بتوانە کە شتێکیان پێوتی هەوڵ بە قەچەکە با ڕەئی خۆ فەرز نەکەیت ئیلان بلان ڕەئەکەی خۆ بێت، نەخێر کە ڕەئێکیان پێوتیتیان بە تەمای شتێکی واین تۆ ئەڵێ چی، بڵێ نا من ئیلان و بلان من ئەم ڕەئەم هەیە و هەر ئەبێ ئەوە بکەین، نەخێر قەیچەکە ڕەئی ئەوان وەرگرە، ڕەئی خۆت بزانن باشترین ڕە چۆنە ئەنجا ئەوە هەڵبژێرن. یعنی هەوڵ مەبە ئیلا ئەبێت چی بکەی، با بڵین قەراری خۆت و با بڵین ڕەئی خۆت بە زۆر بسەپێنی بەسەر ئەوانی ترە، خۆ فەرزکەی با بڵێن. وا لەگەڵەوەشا تەقەبولی ئەو بکە کە نەقدت لێ بگیرێ، قەیچەکە نەقدیان لێ گرتی بەعکسەوە بۆ تۆ باشترە، بەقوەتە بی. پێیوتی تۆ کەسێکی بۆ نمونە مشکلە دروست دەکەی، قەیچەکە بە ڕۆحێکی فراوان وەری بگرە، هەوڵ بە کە تۆ بزانە کێشەکە چییە، بۆچی تۆ کێشە دروست دەکەی، هەوڵ بە تۆ بیکەیت. کەسێکی عەسەبیت هەوڵ بە ئیشی لەسەر بکەیت، هەوڵ بە عەسەبیەتەکە و کەم بکەیتەوە. واتە بەو شێوەیە وەک وتم قەیچەکە مەیکە بە فەرتەنە و شەڕ لەگەڵ یانا، بڵێ وەڵا تۆ نەقدە لێگرتم، تۆ واو پێوتم، تۆ بۆ کێشەوە من شەر پێ بچم شکات لێ بکەم. هەوڵ بە تکایە بە ڕۆحێکی فراوان وەری بگری و ئیش لەسەر خۆ بکەی بە بەردەوامی. ئەوە تایبەتمەندیەکانی کارمەندی سەرکەوتوو بوو. هەندێکی کەشمان هەیە کە وەکو وتم ئەمەش تکایە کە تۆ کارمەندێک بووی لە شوێنێک، هەوڵ با کە ئامادە بیت کە فێری شتی تازە بیت، هەوڵ با شارەزایەکانت باش بکەیت. باشە یعنی شتێکە لێ ئەزانی، بەرنمەیەکە لێ ئەزانی، هەوڵ بە باشتری بکەیت. یعنی هەر ماوەستە لە جێی خۆتا بڵێ تەواو من هەرەوە نازانم و تەواوتر لە فێربوون بۆستیت. هەوڵ بە بەردەوام فێربی، فێری شتی تازە بی، فێری شتەکانی بەشەکانی تر بیت. باشە بۆ ئەوەی تۆ ئیسفادەی لێ بکەیت لە داهاتووە، هەم بۆ ئەزمموی کارکردنت، هەم بۆ با بڵین لە داهاتووە ئەگەر کۆمپانیاکە شتێکیان ویست تۆ بتانی هەموو بەشەکان لە هەموو بەشەکان شارەزایی هەیە و ئامادەیی ئەوە هەیە کە تۆش فێری شت بیت و کەسێک بی شتی تازە فێر بووت و شارەزایەکی باشە هەیە، ئەکید بە لە دەستت نایەن. و با بڵێن نظام و قانونەکانیان جێبەجێ بکە، یعنی پشتگوێی مەخە کە ئەڵێ قانونەکە وایە لە یەکشەممانەوە با بڵێن دەوامان هەیە تا پێنجشەممان، تۆ یعنی قانونەکە مەشکێنە، بڵێ نەخێر من قەیچەکە با من شەمە دەوام کەم یەکشەمە نەیەمەوە. یان بۆ نمونە قانونێکیان هەیە نابێت جگەرە بکێشیت لە ژوورەوە، تۆ بڵێ نەخێر من ئیلا لە ژوورەکەی خۆم جگەرەکە کێشم، ناچمە دەرەوە لە شوێنی جگەرە کێشانەکە کێشم. هەچ قانونێکیان هەبوو ڕێزی لێ بگرە و جێبەجێکە. و ئادائێکی باشە هەبوو، وتم دڵسۆز بە کە ئیشێکی باشیان یایتێ ئیشەکە بە مەزبوطی و بە باشی بیکە. و وەکو وتمان پەیوەندیکردن لەگەڵ بەرامبەرەکەیە، کە قساکەی لەگەڵ بەرامبەرەکەتە، ستافەکانی کە لەگەڵتان، کارمەندەکان، مدیرەکەت لەگەڵ کارمەندی با بڵێن پاکەرەوەکەش بە هەموو نەوعێک، ئیتر لە ڕێی ئیمێڵ بێ، نووسینەوە بێت، یاخود لە ڕێی با بڵێن قسەکردنەوە بە بەرامبەر بە یەکتر، هەوڵ بە جوانی و بە شێوازێکی باش قسەیان لەگەڵا بکەیت، بە شێوازێکی ناشرین و ئوسلوبێکی ناشرین و نەشیاو تکایە پەیوەندی مەکەن لەگەڵ بەرامبەرەکانتانە لە ناو کۆمپانیا یاخود لە ناو ڕێکخراوە. ئەو هۆکارانە چین کە وا لە کارمەندەکەکرێن بەداخەوە کە کۆمپانیاکە ئزنی بدات عقدەکەی بوەستێنێت یان پێ وترێ با بڵین دەرەکرێ. یەکەم شت کە ئەوە تا ڕەش کراوە لێرە attendance، یعنی دەوامکردنەکەی، یعنی دایم دواکەوێت، دایم غایبە، دایم ئەو کەسە با بڵین مەزبوط نییە لە هاتنی بۆ دەوام. تکایە ئەوە زۆر زۆر گرنگە کە کاتی دەوامەکەت هەرچ کاتێک بوو تۆ 5 دقە 10 دقە پێش ئەوە هەوڵ بە لە کات لە شوێنی دەوامەکە بیت، دوامەکەوە. دوای ئەوە ئەڵێ با بڵین بەردەوامە ها دوا ئەکەویت یان غایبی ڕاستگۆ نیت، ڕاستگۆ نی ئەڵێ مەسەلەن ئاوام لێ هاو ئەو کێشەیە بوو حادیسە بوو هەر ڕۆژە بە بیانوێک. ئەوە زۆر زۆر هەڵەیە، چونکە سوور ئەزانن کە ئەو شتە ئەوە نییە. ڕاستگۆ نیت، کێشەی با بڵێن کحول هەیە، بە شەوانە کحول ئەخۆیتەوە با بڵێن و بەیانیان هەڵەسیت با بڵێن کێشەی بۆ دروست دەکات. ئەوانە هەمووی ئەبێتە هۆکارێکی گرنگ بۆ لەدەستبوونی کارەکە. لەگەڵ کاری بە کۆمەڵ، هەنێکێ هیچ حەزی لە کاری بە کۆمەڵ نییە، حەز ئەکا دائیمەن خۆی بکا بە مدیر و ئەمر بکا بەسەریا. ئەگەر تێبینی بکەن لەو ڕەسمەیە دانراوە کە کەسێکە ئەوە تا خۆی کردووە بە مدیر و ئەو با بڵێن کارمەندە ڕووشی بۆ بردووە و وتێکی ئەمری پێ کردو ئەمە بکە ئەمە بکە ئەمە بکە. تکایە هەوڵ مەیە با پۆستەکەشە بەرز بێ، با بەڕێوە بەربیت. هەوڵ بە شێوازێکی ئاسایی لەگەڵ کارمەندەکانی دەوروبەرێ معاملە بکەیت، کاری بە کۆمەڵ بکە لەگەڵیانە. پێویست ناکا کە تۆ وا خۆ دەرخەی کە تۆ سەرپەرشتیت یان مدیریت و بە شێوازێکی ناشرین و ئوسلوبێکی ناشرین با بڵین معاملەیان لەگەڵا بکەیت و هیچ کەسێکی با بڵین بە خەیاڵتا نایەت، ئیشەکەت بە خەیاڵا نایە، هیچ مەسئولیاتێک هەڵناگریت، هەر شتێک پێت ئەڵێن بیکە تۆ هیچ گوێ نایەتێ، بەجێ ئێهڵیت و نایکەی. ئەمەش ئەبێتە کارێک کە لە دەستدانی کارەکە. سلوک و سلوکەکەشێ، تەسەڕوفات، ڕەوشتت باشە کە چۆن مامەڵاکەی کێشە دروستەکەی. وەکو وتم ئەچیت لەگەڵ ئەم قسمە ئەوەسی قساکەی زەمی ئەو لاکەی، لەوێەوە ئەچی کێشە دروستەکەی قسە هێنی هی ئەم لا ئەبێتە ئەو لاوە، قسە دروستەکەی لەم لا ئەهێنی بۆ ئەوێ، کێشێکی گەورە دروست دەبێت و لەناو کۆمپانیاکە و هۆکارەکەشی ئەبی بە تۆ، تۆی هۆکاری دروستکردنی ئەو کێشەیە. یاخود قسەی ناشرین و نەشیاو بەرامبەر بە خەڵکەکانی بەرامبەرە یا کارمەندەکان، یعنی بۆ نمونە جنێوێکی ناشرینەیەیت، قسەی ڕقەکەی بە بەرامبەرەکە و تکایە ئەوانە زۆر نەشیاون، چونکە ئەبێتە هۆکاری لە دەستدانی ئەو کارە. و لەگەڵ ئەوەشا productivity، یعنی با بڵین کاتێک کە هیچ ئینتاجێکت نابێت، یعنی کە پرۆژەیەکت ئەبێت بە دەستەوە بێت یان لە بەشێکی تۆ لەو شوێنە ناتوانانی ئیشەکانت بە باشی بەڕێوەبەری، ناتوانانی ئەو مەسئولیاتە و ئەو ئەرکانەی کە پێ دراوە بیکەیت، تەمەڵی، تاقەت نییە، گوێنایەتێ، ئهمالی، ئەو ئیشانەی کە تۆ پێدراوە نایکەی، کەسێکی کە بێت بێت بۆت بکە. کەواتە ئەوە تۆ هیچ ئینتاجیەکت نییە لە ئیشەکە، هیچ ئیسفادەیەکت لێ ناکە ئەو کۆمپانیایە گەر بۆ هێڵێتەوە، تەنها زەرەرە لە خۆی. بۆیە ئەو ئینتاجیش با بڵین زەرەرێکی گەورەی لێیات و ئەبێتە هۆکاری ئەوەی کە تۆ لە دەست بات. وا شارەزایی لە نیزام، بۆ نمونە وەکو چی؟ لاپتۆپێک تێنێ یان کۆمپیوتەرە یان بۆ نمونە تەلەفۆنت ئەیەنێ یان هەر مادەیەک لەناو کۆمپانیاکە پێ دەبەخشرێ، ئەڵێ فڵان کەس ها ئەمە بۆ تۆ تا کۆتایی عەقدەکەەوە، تۆ چی ونیەکەی ئەی شکێنی، گوێی نایەتێ، یعنی ئەچی گۆڕیتەوە لەگەڵ شخصێکی کە ئەوە ئەویش ئەبێتە هۆی لەدەستدانی کارەکە. هەڵەیە تۆ شتەکەیتی و کات بەڕێوەبردنی کاتەکەت بە هەڵە بیت، یعنی غەڵەت بیت. وەکو وتم بەیانەکە یەی خەریکی قسەکردنە بی تا نیوەڕۆ، لە نیوەڕۆشە پەلەپەلێکت پێکەوێ لە ئیشەکان تا فریا ناکەویت و هیچ ئامادەکاریەک ناکەی بۆ ئیشەکانە، ئەوانە هەمووی ئەبێتە هۆی لەدەستدانی کارەکەت. و وەکووتمان communication، اتصال، ئەوە تا بەرامبەر پەیوەندیکردن لەگەڵ بەرامبەر غەڵەت پەیوەندیکە، یعنی چۆن، یعنی ئسلوبێکی ناشرین بەکارەهێنی لەگەڵ بەرامبەرەکەتا، تووڕە ئەبی، ئەبێ بە شەڕ لەگەڵ کەسێکا، دەنگ بەرزەکەیتەوە، قسەی ناشرین ئەڵێی و بە هەڵە با بڵین ئەو ڕێنمایانەی کە پێ دراوە بە هەڵە هەمووی جێبەجێ ئەەکەیت. ئەوانە هەمووی کاریگەری لەسەر ئەوە ئەبێت و بە هەمان شێوە کارەکە لە دەستەی و یارمەتی کەس نایت، لەگەڵ کەسا دانانیشی ئیش بکەیت، حەز ناکەیت قانونەکان جێبەجێکەیت، هەر شتێکت پێ وترا تۆ عەکسی ئەوە ئەکەیتەوە لە ڕقا با بڵین، ئەوانەش هەمووی ئەبێتە لە هۆی لە دەستدانی کارەکەت. و بێڕێزی، ئەگەر هاتوو کەسێک بۆی بێڕێزی و کرد بەرامبەریان، گاڵتەت بە با بڵین پۆستێکی نزم کرد یان بە بەرامبەرەکە و کارمەندێکی بەرامبەرت کرد، قسەیەکی ناشرینت وت، ئسلوبێک یان کارێکی نەشیاوت کرد بەرامبەر بە ڕەگەزی بەرامبەرەکەت. ئەوانەش هەمووی کە ئەبێتە هۆی لەدەستدانی ئەو کارە بۆ تۆ. باشە ئەگەر هاتوو گریمان با بڵێین خوا نەخواستە یەکێکتان کارەکەی لەدەستدا و ئیزنیان نا لە کۆمپانیاکە وتیان داوای لێبوردن لەکەین، داوای لێبوردنەکەین، تۆ نەگونجایی بۆ کۆمپانیاکەمان و داوای لێبوردنەکەین، تەواو عقدەکە تەواو بوو. یان بە شێوەیەک پێت ئەوترێ، پێت ئەڵێن بەداخەوە پرۆژەکەمان تەواو بوو، ئەبێت تۆش بڕۆیتەوە بۆ ماڵەوە. کەواتە تۆ چۆن یەیت بە خۆتا بچیتەوە؟ چی ئەکەی؟ ئەچی شەڕەکەی لەگەڵ یان ئەڵێی نا بۆچی، یان ئەچی خەڵک ئەبیت و ئەڵێی با بچینە سەر کۆمپانیاکە بیسووتێنین، یان تووڕەبین، یان ئەوە بکەین، یان شتێکی نەشیاو بکەین بەرامبەر بەڕێوەبەرەکەی؟ نەخێر، هەڵەیە. تۆ ئەبێ چی بکەی لەو کاتەیە؟ بە ڕۆحێکی فراوان بەسەر هەڵەکان تا بچیتەوە، بزانی هەڵەکانت چی بووە کە کردوتە، جارێکی کە دووبارەی نەکەیتەوە. باشە، ئەو زانیاری و شارەزانەی کە وەرگرتووە لە شوێنەکە، لە کۆمپانیاکەیانەوە، هەوڵ بە ئەوانە هەمووی وەرگریتەوە و جارێکی کە ئیسیفادەی لێ بکەیت کە تۆ لە داهاتووە بتانی بەکاری بهێنیت. بۆ نمونە ئەگەر هاتوو مەسەلەن کەسێک بوو معاملێکی جوانی هەبوو، تۆ هەوڵ بە فێربی کە چۆن معاملێکی جوانەکە لەگەڵ هەموو کارمەندەکانە، هەوڵ بە تۆش دووبارەی کەیتەوە. ئەگەر ڕۆژە لە ڕۆژان کۆنتترۆڵی خۆتت لە دەستدا و تووڕە بووی لەگەڵ کەسێکا و لەسەر ئەوە با بڵێن فەسڵ کرابووی، بتوانە کە بەسەر خۆتا بچیتەوە و دووبارە ئەو هەڵەیە نەکەیتەوە. باشە، و بە شێوەیەکی ئەرێنی بیر لە داهاتوت بکەرەوە، بیر لە پۆستی داهاتوت بکەرەوە. یعنی ئیتر دنیا هیچ ئاخیر نابێت، قەیچەکە هەموو ئینسانێک هەڵا بێ، هەموو ئینسانێک لە دوای کەوتنێک سەرکەوتن بەدەست ئەهێنێت. ئیتر هاتینە کۆتایی ئاکارەکانی با بڵین کارکردن. ئێستا یەینە سەر بەشی پرسیار و وەڵام. تکایە ئەو کەسانێک کە پرسیاریان هەیە با دەستیان بەرز بکەنەوە بۆی بە پێی سەرە وەڵامیان بینەوە. ئەوانەی پرسیاریان هەیە، کاک بڕیار ئەتوانی مایکەکە بکەیتەوە پرسیارەکەت بکەیت. کاک بڕیار. کاک بڕیار دەنگی نییە. کاک بڕیار، باشە. ئەلۆ. بەڵێ کاک بڕیار. کاک بڕیار. گوێت لێم ئێستا سوزان خان؟ بەڵێ گیان، فەرموو. زۆر باشە، ببورە. تەبعەن دەستان خۆش بێت، زۆر زۆر سپاس بۆ کاتە، بەڕاستی کۆمەڵشتی زۆر زۆر باش فێر بووین، دەستخۆشتان لە یەکەم. چەند پرسیارێکم هەبوو بە کورتی ئەگەر مەجال هەبێ، لەسەر CV بوو. ئێمە لەوە چێت زۆر جار چۆنەڵی training ێکی زۆرمان بینی بێت، ینی ماوەی چەند ساڵێک لەوە چێت زیاتر لە 10 بۆ 15 training بەشداریمان کردبێت. ئەمانە پێویستەکە هەمیشە لە CV ەکانمانە هەبێ حەسەبی ئەو ئیشەی تەقدیمی ئەەکەین، یاخود چۆن لەکوێ جێ بکەینەوانێ؟ دوو و زۆر جار ئێمە لەوە چێت experience ی زیاترمان هەبێ، بۆ نمونە بۆ ئیشێک تەقدیمی ئەەکەین legal assistant یان case manager و worker و ئەو شتانەیە، بەڵام لە میدیایە ئێمە experience مانێ، پێویستەکە لەو حاڵەتە بینوسینان ئەبێت لای بین؟ و یەک خاڵی تر کە ئاخر پرسیارە، ڕەنگە لە یەک شوێن، لە یەک منەظەمەیان، لە یەک کۆمپانی ئەوە بێت چۆنەڵی زیاتر لە position ێکمان گۆڕی بێت، لاوەچە 7 بۆ 8 position مان هەر لەو شوێنە گۆڕی بێت، لەم حاڵەتەوە چۆن CV ەکانە باس بکەین، چۆن بینوسین؟ و ئەخیرەنیش ئەگەر یەکینم هەبوو، یەک وەکو پێشنیارێک بوو، بەڕاستی ئەگە بتوانن لە داهاتوە ئیش قسە لەسەر cover letter یش بکەن، چکەوە زۆر مهمە بەڕای من. ئێستا زۆربەی organization ەکان، ئەو کۆمپانیەکان کە داواکەن cover letter یش داواکەن لەگەڵ CV ەکە. و دووبارە زۆر سپاس، دەستە خۆش بێت، مانون. زۆر سپاس بۆ تۆش، سەرکەوتوبی. سەبارەت بە training ەکان، وەکو وتم لە دوای educational background ەکە بەشێکی بۆ دابنێ، بنووسە trainings. غەدر لە خۆت نەکەی، هەرچ training ێکت وەرگرتووە هەمووی بنووسە، ئیتر لە کۆن با بڵێین بەرەو تازە، تازە لەسەری سەرەوە، کۆن بەرەو خوارەوە. وەکو وتم ساڵی ئەو training ەکە لە چ ساڵێکا وەرگرتووە یاخود چەند مانگی بووە، ناوی training ەکە چی بووە لەگەڵ شوێنەکەی، ئیتر certified یان uncertified. ئەو training ەکانە زۆر زۆر گرنگە لە ناو CV ەکەدا هەبێت. چونکە تۆ هەرچەند training ی وەرگرتووە، شارەزایەک و شتێک فێر بووی، بۆیە ئەو کۆمپانیا یاخود ئەو ڕێکخراوانە بە دوای ئەوە گەڕێن کەسێک بێ کە زۆرترین ئیشی کرد بێ، زۆرترین خولی وەرگرت بێ. بۆیە training ەکان پشتگوێ مەخە، کاتێک کە ئەینووسیت هەمووی بنووسە، زەرەر لە خۆ مەیان، غەدر لە خۆت مەکە، چیت خوێندووە، چیت وەرگرتووە هەمووی بنووسەرەوە. لە بەشی educational background بەشی خوارەوە بنووسە training یان courses، ئەجا جیای کەرەوە ئەو training انە چین کە وەرگرتووە. ئەمە بەنسبەت training. بەنسبەت ئیشەکە وتت من ئیشەکە عیلاقەی بەوە نییە. ڕاستە ئیشەکەت عیلاقەی بەوە نییە، بەڵام تۆ هەر ئەو ئیشە کردووە، تۆ کردوتە، غەدر لە خۆتەکەی گەر لای بەی لەسەر CV ەکەی خۆت. بۆیە ئیشەکان لەسەر CV ەکە لە بەشی ئەزمموی کارەکە وەکو وتم بە تەسەلسول هەمووی ئەنووسیت، بەشی کۆنەکە بخوارەوە، تازەکە لەسەرەوە، با عیلاقەشی نەبێت. بەڵام لەوانەیە تۆ ئەزمونێک فێر بووبێتی لەو ئیشە، لەوانەیە لەو ئیشەی ترا لەو ئەزمونەوە وەرگریت و ئیسیفادەی لێ بکەیت لە جێبەجێکردنی ئیشەکەی داهاتووتە. بۆیە غەدر لە خۆتان مەکەن، هەچ ئیشێکتان کردبێ و هەچ کۆرسێکتان وەرگرتبێ لەسەر CV ەکانتان بنووسن لە کۆن بەرەو تازە. ئەمە بۆ پرسیاری دووهەمە. پرسیاری سێهەمیشە بەنسبەت چەند position ێکت لە organization ە وەرگرتووە. بەڵێ، ئەتوانی position ەکە و لە کۆنەوە بەرەو تازە هەمووی ئەنووسیتەوە. باشە، ئەڵەی بۆ نمونە لە ساڵی ئەمەە بۆ ئەوەنە title ی پۆستەکەم ئەوە بووە، لە فلان organization بووە، ئەنجایی task ەکانم ئەوە بوو، لە ساڵی ئەوەنە بۆ ئەوەنە لە هەمان organization ئەوە ئەوە. یعنی چۆن ئیشەکانت تەسەلسول ئەەکەی لە کۆن بۆ تازە، ئەم پۆستانەشت لە کۆن بۆ تازە تەسەلسول ئەەکەیت و با بڵین دای ئەنیت. غەدر لە خۆمەکە داینەنیت، هەمووی دابنێ بە مەزبوطی، با CV ەکی چڕپڕ و جوانت هەبێ. بەڵام هەوڵ بەوەکوتم لە دوو page زیاتر نەبێت. ئەتوانیت ئەگەر بڵێ وەڵاهی لەوە چێ زیا بکات، page ەکان زیاکە، نەخێر زیا ناکات. font ەکەشی دەستکاری مەکە، هەوڵمایەن font بچوو بکەنەوە لەبەر خاترەوە جێ بێتەوە. ئەتوانیت بۆ نمونە لە task ەکانیان TOR ی ئەو ئیشە ئەو position ە کەم بکەیتەوە. هەنێک TOR هەیە لەوانەیە لەگەڵ پۆستەکەی ترا هەبوو بێت کردوتە، TOR ەکە کەم کەرەوە بە شێوەیەکی بچووک، ئەکید بە بەش ئەکات و جێشی ئەبێتەوە لە ناو CV ەکەتەوە، CV ەکی چڕپڕ و جوانە بێت. چونکە نەنووسینی هەچ پۆستێک یان هەر شوێنێک ئیشت لێ کردبێ لەوانەیە زەرەر با لە تۆ. باشتر وایە هەمووی بنووسیت و غەدر لە خۆت نەکەیت. بەنسبەت cover letter، ڕاستەکەی ئێمە لە بەرنامەمانە هەبووە cover letter بکەین، بەڵام لەبەر حکمی کاتەکە، ڕەمەزانیشە تۆزێ، ینی خەڵکەکە لەوانەیە نیو سەعاتی کەش بێت cover letter یش. ئیشەڵا بۆ داهاتوو قەیچەکە لەگەڵ جەماعەتی American Corner ڕێک ئەکەوینەوە. ئیشەڵا لە داهاتووە هەر شتێکی کەش هەبوو کە ئێوە خۆتان recommend تان کرد یا suggest تان کرد، بەسەر چاو، ئێمە ئامادەین و بۆتانەکەین. هیوای سەرکەوتنتان بۆخوازین. دوای کاک بڕیار کاک محەممەد حەمە ئەمین. کاک محەممەد، دەتوانی مایکەکە و بکەیتەوە و پرسیارەکە و بکەیت. کاک محەممەد، گوێم لێو نییە مایکەکەت. سڵاو خاتون، باشی؟ مایکم کراوەیە؟ باشی گیان. ئەم کاتت باش. من لە ئەمریکا قسە دەکەم. بە هیوای تەندروستێکی باش بۆ هەمووان. سپاس بۆ update ە کە من بیرم دێتەوە ئەو کاتانە محازڕی مامۆستا ژیلامان هەبوو لە پەیمانگای تەکنیکی هەڵەبجە، ئەم شتانەی باسە کرد بۆ ئێمە. سپاس بۆ update و بیرخستنەوەیە، کۆمەڵێ زانیاری باشی تێدا بوو. سەبارەت بە CV و résumé، دەستخۆشی لە یەکەم بابەتەکە، بابەتێکی باش بوو. بەس سەبارەت بە بازاری کار لە شوێن، بۆ نمونە من لە عراق بووم، ئێستا نزیکەی 3 ساڵە لە ئەمریکام. ئەو شتانی کە جەنابت وتت، هەندێک جار لە کاتێکە ئەلانی position ێک کرێت، هەموو ئەو مەرج و ڕێنمایی و policy یانەی هەمووی ئەدرێ بۆ کەسەکە کە apply ەکات. کاتێکە فۆرمەکە submit ەکەی، ئەو کاتە هەموو ئەو شتانەی کە تۆ قوبوڵی هەموو policy یانت کردووە. دواتر باسی باری دەرونی و باری دەرونیت کرد لە کار، چۆن کەسێک کۆنترۆڵی باری دەرونی خۆی بکات لە کاتێکا کە تووشی شڵەژانێکە بێت لە کاتێکی بارودۆخێکی نەخوازراوە. دواتریش هیچم نەماوە و. دەستخۆشیتان لەکەم. دەستت خۆش بێ و زۆر سپاس بۆ تۆ. زۆر سپاس کە ئەمە یەکەم جارە یەکێک لە ئەمریکاوە کە فەرقی time ێکی زۆریشمان هەیە لەگەڵ ئەوەیە، مەمنونین، زۆر سپاس دەکەین. بەس سەبارەت بەوانەی کە وتت جەنابت، پرسیار بوو یان وەڵام بوو، یعنی چی بوو؟ مایکەکە و ئەزێت نەبێ ئەو مایکە بکەیتەوە. ببوورە، سەبارەت بە بازاری کار، بازاری کار بەبەستم جیاوازی بازاری کار هەیە، ئەوایە وەک هەر بۆ جەنابت و وەک بازاری کار بۆ نمونە لە شوێنێک و بۆ شوێنێکی تر جیاوازە. بۆ نمونە ئەو شوێن ئەو هەنێک job description ە وەسفی وەزیفی ئیشەکەیە، لە هەندێ شوێن نایدەن، هەندێ شوێن ئەیدەن. مەبەستم بازار و شوێن، بازاری کار، شوێنی کار لە کات و شوێنەکە جیاوازە. دووەمیش ئەوە پرسیار بوو، هەر بۆ هەروەک بوو بازاری کارەکە هەروەکو نقطەیەکی ئیضافە بوو. دواتیش باری دەرونی، پرسیارەکەمەوەیە باری دەرونی بۆ نمونە جەنابەت من حاڵەتم بەسەرا هاتووە لە کاتی مقابلەی کونسوڵخانەی بەغداد، یعنی هەر من نەبووم، کۆمەڵێک کەسانی تر بووم کوی تووشی حاڵەتێکی نەخوازراوە هاتن، یعنی دەستی خۆمان نەبوو. یعنی بۆ نمونە لە کاتێکە کە تۆچی بۆ مقابلەی ئیشێک یا مقابلەی کونسوڵخانەیەک تووشی حاڵەتێکی ئاوا بیت، چۆن کۆنترۆڵی خۆمان بکەین؟ پرسیارەکە ئەوەیە. سەبارەت بە ئەوەی با بڵین بازاری کارەکە، فعلەن ئێستا هەنێک منەظەمات هەیە ئەو مەرجانە هەمووی دانێن، TOR دانێن، requirement بە مەسبوطی فایلێکی با بڵین دوو سێ page یە بۆ دانێن بۆی هەموو زانیاریەک وەرگری لەسەرەوە. بەڵام زۆرینەی کۆمپانیاکان نەخێروان نییە، تەنها مەرجەکان دائەنێن لەسەری ئەوە بە ینی بە شتێکی شێوەیەکی باو کە لێرە هەیە ئێستا کۆمپانیاکان زۆر داینانێن، بەڵام ئەوەیە تۆ ئەتوانی لە ڕێی پرسیارەوە یاخود لە ڕێی page ەکانیانەوە ئەوانە بدۆزیتەوە کە چیە ئیشەکە و چۆنە. سەبارەت بۆ کۆنتترۆلکردنی خۆت، ئەوە وتم بە تەمرین ئەبێت، واتا تۆ هەتا ئەتوانی زۆرترین مقابلە بچیت، زۆرترین تەمرین بکەیت لەگەڵ خۆتا لە ماڵەوە لەگەڵ ڕەفیقەکانتا بتوانی قسە بکەیت، ئەو کاتە تۆ ئیتر وات لێ ئەو ترس و ئەوە لە چیەوە دروست دەبێ؟ ئەو حاڵەتە لە ترسەوە. تۆ لە مێشکی خۆتا ئیعازەی بە مێشکی خۆڵەی ئەبێت چۆن بێ بترسی، ئەها شڵەژەی لە خۆتەوە. بۆیە ئەمە هەمووی بەدەست خۆتە، ئەتوانی خۆت کۆنتترۆڵی خۆت بکەیت لە ڕێی با بڵێین practice ەوە، یعنی لەگەڵ ڕەفیق تا برادەر تا هەر شوێنێک بێت، لە بری 10 جار 15 جار تۆ practice یکە. لە بری با بڵین ئەوەی کە قساکەی قەچەکە لەگەڵ public ا دانیشە باسێکی خۆ بکە و بە مەزبوطی بۆی واد لێ بێ کە چوویتە ئەو مقابلاتانە زۆر ئاسایی بێ لەلاتەوە، زۆر مسەیتریت، لەبەرەی تۆ پێشتر ئەو ئیشانە کردووە، هیچ ناشڵەژیت. لەوانەیە ترسێکی بەسیتت هەبێ، بڵێ ترسم پرسیارێکم لێ بکەن نەیزانم، ئەوە بەسیتە، کەمە، زۆر کاریگەری نابێتە لەسەرێ، ئەگەر زۆر بیری لێ نەکەیتەوە باشترێکە. بۆیە بەو شێوەیە بە practice کردن زۆر زۆر استفادەی هەیە و search کردنیش طبعا، ئەگەر search بکەیت بزانیش چۆنە شێوازی وەرگرتن یان procedure یان چۆنە، چونکە کە تۆ چیتە ئەوێ و نەزانی چۆنە وەرگرتن، لەوانەیە لە پڕ پێ بڵێ وەرە تێستێ بکە، ئەشڵەژێ هەر لە خۆتەوە باری دەرونی تێکەچێ، ئەڵێ ئەمە چۆن بووە، بۆچی من خۆم پێم نەوتراوە امتحانە. بۆیە هەوڵ بە یەک بزانەکە hiring procedure ەکان چۆنە و practice یش بکە. هیوادارم وەڵامم دابێتیتەوە. ئێستا نەسەر دەریا سۆران. دەریا سۆران، ئەتوانی مایکەکە بکەیتەوە و پرسیارەکە بکەیت. ماندوو نەبی سۆزان خان، دەست خۆش بێت. سەرچاوم گیان. یەک پرسیارم هەبوو، تۆ کاتێک CV ئەنووسی، بۆ منە ئەم CV کە تۆ باسی کرد زیاتر بە گشتی بوو، ینی بۆ هەر ئیشێک کە توانی تەقدیمی کەی، ئایا گرنگە هەموو کات ئەو CV کە ئەنووسی، بۆ منە تۆ بۆ teaching ە یا بۆ accountant ئەتوانی تەوێ تەقدیمی کەی، CV ەکە جیا بکەیتەوانێ skill ەکان پەیوەندی بەو ئیشەوە هەیە جیای کێتەوە، هەر ئاو بە گشتی CV ەکەت بنووسیت و تەقدیمی کەی؟ پرسیارێکی تریشم ئەوە بوو، certificate، توانی title ی certificate ەکان ئەوانەی کە زۆر زۆر گرنگن لە CV ەکەتە دەستنیشانی بکەی یا گرنگ نییە؟ دەست خۆش بێت. سەرچاوم گیان. بە نسبەت تەقدیمکردنی با بڵین بۆ دوو پۆست بەیان، وەکو وتم CV ەکەت با هەر CV یەک بێت، بەڵام بۆ هەر پۆستێک update ی کەرەوە. واتە ئەو پۆستە کە هات، با بڵین کە پۆستێکە بینی وەکو وتێ. Teaching assistant بێ یان teacher بێ یا هەر چێک بێت باشە بۆ teaching بوو بێت تۆ یت update یەکەی واتە ئەو شتانێک کە لەو دایناوە لە TOR ەکانە لە مەرجەکانی خۆیان باشە کە دایناوە تۆ لە لای خۆت update ی کەیتەوە و لەو ئیشانێک کە پێشتر کردوتە ئەو ئیشانە پێش بخە. بۆ نمونە تۆ ئیشت کردووە لە مامۆستایەتیە هەمان ئیشت کردووە لە ساڵێک دو ساڵ لەمەو پێش با بڵێن ئەوە بێنە پێش ئیشەکە با لەبەر چاویا بێت باشە بۆ نمونە تۆ شەهادەکەت گونجاوە لەگەڵ ئەو ئیشە education ەکە با لە سەرەوە بێ یعنی لە دوای contact information ەکە و ئەو training انەیە کە وەرگرتووە ئەگەر عیلاقەی بەو پۆستەوە هەیە بەڵێ title ەکەی بنووسە training ەکە لە چ بوارێکا بووە بۆی ئەویش سەرنجی ڕاکێشێ بڵێ لە هەمان title ا بۆ کە من ئەمەوێت. ئەو title انە لە ناو ئیشەکە بنووسە هەیە title ێکی زۆر زۆرە هەیە title ی کەمە بۆ نە leadership بەڵێ leadership بنووسە بەڵام ئەگەر زانی title ەکە زۆر زۆر دوور درێژ بوو تەنها بۆ ئەو پۆستە بینوسەرەوە یا update ی کەرەوە کە عیلاقەی بەو training ەوە هەیە یاخود بەو ئیشەوە هەیە کە تۆ ئەیکەیت. باشە کەواتە CV ەکانتان یەک CV دامەنێ بڵێ تەواو ئەمە بۆ هەر شوێنێک بێ کلیکە بە ئیمێڵەکە ئەینێریت و تەواو. نەخێر update ی کەرەوە. لە سەری سەرەوە بڵێن لە موبایل و لە ئیمێڵەوە هەتاوەکو خوارەوە لە شارەزایەکان تا لە ئەزمونونەکەتا لەوانە هەمووی update ی کە وای لێ بکە کە گونجاو بێ لەگەڵ مەرجەکان و پێداویستی ئەو ئیشە کە دانراوە. و بەنسبەت وەکو وتم کۆرسەکانیش ئەگەر زانی و title ەکە زۆر زۆر دوور و درێژە و عیلاقەی بە ئیشەکەەوە نییە پێویست ناکا بنووسی تەنها کورتکراوەی title ەکە بنووسە. ئەگەر زانیت title ەکە عیلاقەی بە ئیشەکەوە هەیە بەڵێ بە دوور و درێژیش بێ هەر بینووسە و با لە پێشەوە بێت بۆ ئەوەی بە جوانی بیبینێت. ئەجا هیوادارم جەنابیشت وەڵامەکە پێگەیشت بێ. ئێستاینە سەر بە سۆز خان. بەسۆز حەسەن توانی مایکەکە و بکەیتەوە و پرسیارەکەت بکەی عەزێت نەبێ. سڵاوتان لێبێ. سۆزان خان workshop ێکی زۆر جوان بوو. ڕاستی من پرسیارێک و پێشنیارێکیشم هەیە. لە پرسیارەکەم ئەوەیە کە من کۆمەڵە experience م هەیە بەڵام من ئەو شوێنێک کە ئەمە apply بۆ بکەم experience ێکیان بۆ نمونە کە تۆ وتت کە لە تازەترینەوە دەست پێ بکە بۆ کۆنترین experience کە تۆ هەتە دانێکیان پێش تازەترینم زۆر بەقوەترە لە تازەترین. جا من زۆر ئامانجمە کە ئەوە ببینرێ سەرەتا. زۆر جار ئەو کەسی کە CV ەکە ئەخوێنێتەوە زۆر کاتی نییە بۆیە پێت وانە کە من بمەوێ ئەمەوێ کە ئەو باشترینەیان پێش تازەترین بنووسم. ئەمە یەک. دووهەمینیش ئەگەر بتوانن workshop ێکیش بکەن لەسەر HR Human Resource زۆر زۆر سپاستانەکەم. باشەگیان بەنسبەت HR و Human Resource ڕاستی ئێمە پار کردمان. نازانم بۆ ئەم ساڵەگەر لە بەرنامەیە هەبێ ئەوە گەڕینەوە بۆ پرسیارکردن و لەگەڵ جەماعەتی American Corner ڕێکەکەوین بزانین چۆنە بێت. سەبارەت بە ئیشەکەت وا باشترە بە تەسەلسول دایبنەی بەڵام ئەگەر هاتوو تازەترینەکەت با بڵین یان ئەوەی پێش تازەترینەکەی کەوت زۆر بەقوەتە لینکی هەبوو عیلاقەیەکی باشی هەبوو لەگەڵ ئەو ئیشەی کە بەتەمای تەقدیمی بکەی بەڵێ بهێنە پێشەوە بێنە پێشەوە کە تۆ ئەو ئیشە کردو بۆی بەرچاوی بێت. ئەگەر لینکی نەبوو نەخێر تەسەلسولەکە تێکمەیە هەر بە هەمان تەسەلسول بڕۆ. با بڵێین تازەترینەکە لەسەرەوە پێش تازەترین لە خوار ئەوە کۆنترین لە خواری خوارتر. بۆیە بۆ هەر ئیشێک بۆیە ئەڵێم update ی بکەنەوە ئەتوانن دەستکاری بکەن. ئیشەکە زانی و عیلاقەی بەو شوێنەوە هەیە مەیخەرە دواوە کە نەبینرێت مەجالی نەبێت چای بخاتە سەر. بهێنە پێشەوە بۆ یەکسەر لەبەر چاوا بێت کە تۆ هەمان پۆستە و هەمان ئیشە کردوتە. ئەمە سەبارەت ئەوە بەڵێ ئەتوانی دەستکاری بکەیت. بەڵام ئەگەر هاتو ئیشەکە لینکی هەبوو بۆ ئیشەی ترە. دەستەکان خۆش. باشە گیان سەرچاو. کاک چۆمان. بەڵێ گوێتان لێمە بەڕێزان؟ بەڵێ گیان. ئەم کاتتان باش زۆر سپاس بۆ بەڕێزت خاتون بۆ workshop ە بە پێزە. هیوام وایە کە هەموو لایەک سوودیان لێ بینی بێ. من یەک دوو پرسیارم هەیە گە بتوانم بیکەم. تایبەت بە CV ئەکرێت personal statement لە سەرەتاوانێدا بنرێت لە پێش personal information ەکە. لە personal statement ەکە گەر بەڕێزت لاچێ بزانی مەبەستم وایە ئەکرێت تۆ statement ێک لەسەر خۆت بنووسیت. بۆ نمونە I'm highly motivated hard working تاوەکو دوایی. تا چەند ضرورە هەبێت. پرسیاری دووەمم لە. بە تایبەت لە دەرەوە لە ئەوروپایە ئێستا ڤیدیۆ CV هەیە. ڤیدیۆ CV شەخرێت ئەکرێت بەکاربێنرێت تۆ دوو دەقە record ێکی خۆت بکەی بە شێوەیەکی خێرا و کورت. ئەکرێت ئەوەش لە دوای personal statement یان لە پێش personal information ەکە تا دابنیت تا چەند لەگەڵ و دوو idea یت و گونجاوە. بە تایبەت ڤیدیۆ state ڤیدیۆ CV ەکە مەبەستە. خاڵێکی تر هەر تایبەت بە CV گەر کەسێک training ی پێم وابێ پرسیارش کرا گەر training ی زۆر هەبێت یان certificate ی زۆرت هەبێ لە دوو page یانەوەنەش زیاتر نەتەوێت تێپەڕێت ئەکرێ بە شێوەی appendix دایبنیت لە page ێکی جیاوازە لەگەڵ یان دوای attach ی بکەیت. ئەو پرسیاری سێم ئەگەر پرسیاری شکە بکەم لە ڕاستیام ئێستاش لە دنیاە زیاتر بابەتی ئەلکترۆنی و وبسایت وانە کە زیاتر دەورە بینێت. ئەکرێت بڵێم لەگەڵم لەگەڵەوەی گەر کاتە بوو باسی cover letter بکرێت ئەکرێت باسی LinkedIn یش بکرێت لەگەڵ یان دەمچ بکرێت وەکو idea بۆ بەڕێستان کە شتێکی زۆر باشە. کەسانێک ئێستا زۆر لە ڕێی LinkedIn ەوە نێتوانێت job vacancy ەکان ببینێت و یان بیدۆزێتوان و یان لینکی کەسانی تر و کۆمپانیەکانی تریش بکات. دوا پرسیارم تایبەت بە تایبەت بە interview لە کاتی interview ە. بەڕێزی دوتت لاچێ باش نەبێت باسی ئەوکەی چەند holiday م هەیە یان چەند ڕۆژ پشوەکانم چۆنە ئەوەیە. بەڵام پێم وا بێ وەکو فەرمانبەر یان وەکو employee مافی خۆیەتی کە بزانێ annual leave ەکەی لە کوایە یان ساڵانە چەند ڕۆژ annual leave ی هەیە تاکو وەری بگرێت و یان هەفتانە مانگانە چەند ڕۆژ بۆی هەیە وەری بگرێت. و جگە لەوەش مافی خۆی نییە بزانێت لە ڕۆژێک چەند سعات ئیشەکە لە کاتی interview ئەگەر لە job description ەکە تیای نەبوو ئەوانە بپرسێت. با زۆر کاتتان نەگرم و یەک خاڵی تریشم مابوو ئەگەر بیڵێم لە کاتی دەرکردنی کەسێکە ئەگەر بۆی هەر هۆکارێکەوە بێت لە ئیشەکەی لە دەست بات. لە دەرەوەی دنیای دەرەوە هەمووی employee ەک مافی خۆیەتی کە باڵێن یاسایەکی نێودەوڵەتیە کە بێت دوو مانگ معاشی بیرێتی ئەگەر لەسەر خۆی حەزی خۆی دەرنەچوو. ئایا ئەمە چەند تا چەند لە لای ئێمە جێبەجێ کرێت کەسێک دەربکرێت دوو مانگەیە چەندێکە بێ لەلایەن کۆمپانیاکە مووچەکەی بیرێتی ئینجا ئیزن بیرێت. زۆر سپاسی وام وایە کاتم نەگرت بێتم. سپاس بۆ جەنابیشە ئەزەکەی لە ئاخیر پرسیارەوەیە. باشە. بەنسبەت دەرکردنەکەەوە لە لای خۆمان ڕاستەکەی لە وڵاتانی دەرەوە هەنێک لێرەش لە international ەکان ئەگەر با بڵێ employee ەکە بە خواستی خۆی نەبوو دەرکرا ئەوە تعویزی شێنەوە بگرە. ئەو دوو مانگە با بڵێن تعویزێکی باشی ئێنەوە و ئەجا با بڵێن ئیزنی ئەدرێ. بەڵام بەداخەوە لێرە کۆمپانیا local ەکانی خۆمان یان organization ەکان ئەو شتانەمان نییە. بگرە notice ێکی هێنە پێش 15 ڕۆژێکەی تر بەپێی policy ئەو کۆمپانیایە یاخود دوو هەفتەیە پێ وترە کە تۆ عەقدەکەت نامێنێت تا سەری مانگ. داوای لێبوردنەکەین بڕۆ بە دوای ئیشا بگەڕێ. بۆیە ئەو شتە لێرە جارێ با بڵێین نییە بەداخەوە ئەومان نییە. اینجا سەبارەت بە interview ەکە با بڵێین مافی خۆیەتی بەڵێ ڕاستەکەی لەگەڵتان مافی خۆیەتی با بڵێن بزانێت چەند ڕۆژە چەند سەعاتە ئیشەکات. بەڵام پێویست ناکات تۆ لە کاتی مقابلەکە خۆت بپرسی چونکە لە هەموو مقابلەیەکە HR ەکە لە کۆتاشتا خۆی دانیشی هەمووی بۆ باسەکە. پێت دەڵێ ئێمە کاتی داوامکردنمان بۆ نمونە لە یەکشەممە تا پێنجشەممەیە سەعات ئەوە نەبوو ئەوەنەیە و عوتڵەکانیشمان ئەوە ئەوە ئەوەیە. خۆی پێت ئەڵێ. کارمەندی HR ەکە لێتە پرسێت. تۆ پێویست ناکات پێش ئەو بکەویت و ئەو پرسیارە بکەیت و وا خۆت دەربخەیت کە تۆ لە ئێستاوە مشکلەی ئەوەتە کە عوتڵەت ئەوێت و با بڵێین ئیجازاتت ئەوێت. بۆیە بەنسبەت ڕۆژی چەند سەعات کارکردنە ئەوە هیچ مافی خۆتە توانی بڵێ ئایا کارکردنەکە ڕۆژی چەند سەعاتە بەس ئەوە ناپرسی. بەڵام عوتڵە بە شێوازێکی گشتی پێویست ناکات لە کاتی مقابلە خۆت بیڵێ تەنها خۆی HR ەکە پێت ئەڵێت. هەموو شتێکت پێڵێ HR تەنانەت range ەکەشت لێ پرسێ پێت دەڵێ معاشەکە لە چ range ەکە تۆ ئیشەکەیت. باشە یا خۆی پێت دەڵێ لەو range ە بۆ ئەو range ە معاشەکەمان. تۆ ڕازیت؟ بۆیە ئەو شتانە هەمووی لە offer یشە یعنی کە offer ەکەشت بۆ نێرن لە ئیمێڵەکە ئەوانەی تیایە. بۆیە پێویست ناکات تۆ خۆت پێش بکەویت پێی بڵیت با لەسەرت نەکەوێت. مافی خۆتە ڕاستەکەی بەڵام ئەتوانی ئەو کاتێک کە لە offer ەکەی بۆ ناردی و زانی و بەدڵەنیە و عوتڵەکانی بەدڵی تۆ نەبوو یان گونجاو نەبوو بۆ تۆ ئەو کاتە کە ئیشەکە و بەدەستهێنا توانی ڕەفزیکەیتەوە بڵێ داوا لێبوردنەکەم من ناتوانم ئەو ئیشەکەم لەبەر کاتەکەی گونجاو نییە بۆ من. نەک تۆ لە پێشە ئەوە بکەیت. بەنسبەت cover letter و LinkedIn بەڵێ بیرۆکێکی زۆر زۆر باشە، تەنانەت بۆ ئیمێڵ نووسین و report نووسینیش حەز ئەکەین ئینشاڵڵا لە داهاتووە ئەوانە ئیشی لەسەرکەین. زۆر کەس هەیە مەسەلەن ئیمێڵیش باڵین تۆزێ شارەزایی کەم هەیە لە نووسینیا، ئەوانش حەزەکەین ئینشاڵڵا discuss یەکەین لەگەڵ جەماعەتە بابزانین چۆنە بێت. بەنسبەت لیستی training یش بۆ appendix نەخەویست ناکە appendix لەناو CV یا هەبێت، چونکە ئەوە ئەتڕوحەیەک نییە وە thesis نییە یان بەحسێکی پۆلی با بڵێن grade ی 4. بەڕای من هەموو training ەکان با بڵێن ئەگەر 20 training یش بوو بێت ئەتوانی جێ بکەیتەوە، تەکیید بەجێ ئەبێتەوە لە ناو page ەکە. ئەو کاتە توانی بە شێوازێک کورتی کەیتەوە هەمووی بە دوای یەکانە بێ بهێنی لە پەنای یەکە، با بڵێن horizontally باشە، هەمووی لە تەنیشتی یەک بنووسرێت کە ئەو training انە و وەرگرتووە و ئەو training انە بێنە پێشەوە کە عیلاقەی بە ئیشەکەوە هەیە، توانی ئەوانەش دەستکاری بکەیت. بەڵام وەکو appendix هەتا ئەتوانی CV یەکە و لە یەک بۆ دوو page بێ، چونکە بڕوا کە کارمەندی HR ەکە ئەوەنەی CV لایە بڕوا مەکە دانیشێت سەیری appendix ەکە بکە بزانە چی تیایە لە training ەکانە، مەجالی ئەوە نییە سەیری بکە. بەنسبەت ڤیدیۆ CV یەکە بیرۆکێکی زۆر باشە، بەڵێ لە دەرەوە ئێستا لەبەرەوەی بە حکومی ئەوەی ئەوراق ئەوێ ئەیانەوێ ئەوراق و شت کەم بکەنەوە لەبەر ژینگە ڤیدیۆ شت بەکارهێنن، یعنی بە ئاسانترین شێوە. بەڵام بەداخەوە لای ئێمە جارێ ئەوە نەگەیشتۆتە لامان ڤیدیۆ بەکاربهێنین، پێویست ناکە ئەوە دابنەی، لەبەرەوەی لێرە تەنها هەر CV یەکەیە سەیری ئەکەن، با بڵێن کارمەندەکەەوە دانیشێت CV یەکان یەک یەک هەڵ ئەیاتەوە و سەیری ئەکا، مەجالی ئەوەی نابێت بزانێت بچێت لینکەکە لێ بات و سەیری ڤیدیۆکە و بکات و یعنی کاتی ئەوەی نییە بەڕاستی. بۆیە ئەمە هەر سوودی نابێ ئەگەر لە دەرەوە بی ئەوە جیایە، با بڵێن لەبەرەوەی نانەوێ ناڵێم وەرەقە و شت خەسار بکەن، لەبەر ئەوەیە. بەنسبەت profile statement بەڵێ لە هەندێک کارە یاخود هەندێک شوێن هەیە پێویستەکات بینوسیت لەسەری کە تۆ کەسێکی ئاوایت وایت وا شارەزایی هەیە لەو ئیشا و زۆر گونجاوی، کاتە تۆ سەرنجی ڕاکێشی ئەتوانی لە دوای ناوەکەی خۆت ناویسیانی خۆت ئەو profile statement ە دابنێت باشە. بەڵام پێویست زۆر زۆر زەڕور نییە. هەنێک ئیش ینی هەنێک HR هەیە خۆی کەوتۆتە سەر HR ەکانیش، هەنێک HR هەیە حەزەکە ئەوەی تیاابێ، هەنێکیش هەیەڵێ پێویست ناکە. بۆچیمە من تەنها background و ئەزمونونەکەم بەلاوە گرنگە لەگەڵ شارەزایەکانی، یعنی مەجالی ئەوەی نابێ دانیشی ئەو دوو سێ دێڕای کە نووسیوتە بیخوێنێتەوە. ئەگەر ویستیشت بینووسیت باشە، ئەگەر ویستت بینووسی بۆ ئیشە کە تۆ شارەزایی هەیە یان ئیشت کردووە لەوەیە، هەوڵ بە بە دوو دێڕ، یعنی زۆر مەنووسە مەیکە بە داڕشتن، دوو دێڕ سێ دێڕ کافیە. من ئیشم کردووە لەم فڵانە و لە فیسا شتا و لەوە، بۆی ئیتر بتوانێت یەکسەر سەرنجی ڕاکێشێت و سەیری کا ئەنجا بە دوای ئیشەکان تا بگەڕێت. هەرچەند ناڵێم زۆر مەطلوب نییە، بەڵام ئەگەر ویستت بینووسە، هەندێک HR هەیە حەز ئەکات ئەوەی بۆ بنووسیت. هیوادارم وەڵامی پرسیارەکانی جەنابیشتم مابێتەوە. تروسکە خان ماوە، تروسکە خان ئەتوانی مایکەکە و بکەیتەوە پرسیارەکە بکەیت. تروسکە خان هاوڕێیان ئێستا هاوڕێم کۆچەرخان با بڵێن post test ەکەتان بۆ دائەنێت کە هەمووتان وەڵامی بەنەوە لەگەڵ evaluation form، واتا تا چ ڕایەک تا چەند ڕادێک ئەو فۆرمە با بڵێن پڕکەنەوە بۆمان زان تا چەندێک سوودتان وەرگرتۆ. feedback ی ئێوەمان بەلاوە گرنگە بۆ ئەم خولە، بۆی هەچ پێشنیارێکیشتان هەبوو ئێمە ئەیخەینە سەر چاومان و لە داهاتوە جێبەجێەکەین. دوو لینکە بۆتان ئەنێرێ، یەکەمیان هی تێستەکەیە با بڵێن post test ی پێوترێ لە کۆتاییە کە امتحانێکتان کرد بیدایەت، ئێستا ئەمەوێ بزانم تا چ ڕادەیەک ئێوە سوودتان وەرگرتووە لەو خولە. و لینکێکی تریش لە دوای post test ەکە کە دواییەت ئەویش evaluation ە، واتا ئەمەوێ بزانم تا چ ڕادەیەک ئێوە لەم خولە ئاسوودە بوون یان سوودتان لێ وەرگرت بێ، feedback ی ئێوە چییە و لەگەڵ پێشنیارەکانتان. شادی خانیش وابزانم پرسیاری هەیە. شادی خان ئەتوانی تۆش پرسیارەکەی، بەڵام هاوڕیان ئێوەش ئەتوانن وەڵامی ئەو پرسیارانە بەنەوە ئەزێت نەبێت. شادی خان. ئەم کاتتان باش، خۆم خۆشحاڵ لەم workshop ە پڕ زانیاریە شارەزایی لە ئێوە وەرەگرم. من پرسیارێکم هەیە ئەوش ئەوەیە کە. باسی ئەزمموی کارێ کرد وتس کاتێک کەسێکە ئەزمموی ئەزمموی کاری نییە ئەتوانێت لە جیاتی ئەوە کاتێک کە تەخەڕوجی کردووە ئەو بەحسەی کە کردوێتی زانیاریەکانی ئەوە بنووسێت. بەڵام کەسێک یەکەم هەنگاوێتی و یەکەم جارێتی کارێکەکە و تەخەڕوجیشی نەکردووە با بڵین لە مەرحەلە دوو یان سێی جامیعەتی هیچ کارێکی خێرخوازیشی نەکرد نەکردووە عفو چی بکات لەم کاتەیە؟ سەبارەت بەوەی من بەردەوام با بڵین تەشجیعی ئەواناکەم کە لە زانکۆن ئێشتا تەخەڕوجیان نەکردووە هەوڵ بن کاری خۆبەخشی بکەن ئیتر لە خەستەخانەکان بێ لە ژینگە بێ ئێستا ژینگە زۆر بوارێکی با بڵێن مەڕووبە لە هەموو عالەمە ئەو گەنجانەی ئێمە تۆزێک پەرە بە ژینگە بدات و گرنگی پێ بدات. تەشجیعی ئەوەکەم بۆی بتوانێت ناو CV ەکانیشتان بینووسن کە چیتان کردووە. سەبارەت بەوەی کە تۆ خوێندکاریت و هیچت نەکردووە بەڵام هەر ئەتوانی لە ئەزمونێکت لە ئەزمونێکت لە ناو زانکۆکە کردبێتێ ئیتر لە دەرسا بوو بێ لە چیە هەرچ method ێک بێ شتێک بێ کردبێتت لە ناو زانکۆ ئەتوانی بە هینێکی بەسیتیش بێ. المهم ئەوەیە تۆ تەرکی نەکەیت. ئەو بەشی ئەزمونەی کارە تەرک مەکە بە بەتاڵی بەجێی مەهێڵە. هەر شتێکی تیا بنووسیت کە تۆ کردوتە پێشتر ئیتر لە کاتی زانکۆیا کردوتە لە بەحسەکەیە ئەگەر بەحسی شتاوە نەکردووە لە مەرحەلە دوویتیان لە مەرحەلە یەکی زانکۆیت با بڵێن لەگەڵ هاوڕێکانتا شتێکتان کردو سیمینارێکتان کردووە پێکەوە. لەوانەیە هەر یعنی ئێمە هەمومان لە زانکۆ بووین نەزانین هەر شتێک هەر هەبووە کردبێتمان لە مەرحەلەیەک بووە. بۆیە هەوڵ بە بە بەتاڵی بەجێی مەهێڵیت هەرچۆنێک بێ شتێکی هەر تیا دابنێ بۆ ئەوەی با بڵین پشتگوێ نەخرێت. باشە چونکە ئەزمموی کار زۆر زۆر گرنگە هیچ بەشێک تەرک مەکەن لە ناو CV ەکەتانە تکایە هەمووی پڕکەنەوە بۆ شتانەی کە خۆتان هەتانە و وەرتان گرتووە. باشە گیان هەوڵ بە هەرچێک بێت پڕی بکەرەوە. هەرچەندە تۆ ئێستا خوێندکاریشی هەوڵ بە ئیشی با بڵین خۆبەخشی بکەیت لەگەڵ ڕەفیقەکان تا بە گروپا دەتوانن لە weekend انە یان با بڵین لە جومعان و شەمان دەتوانن بچنە دەرەوە لە کەونە با بڵین ژینگەکە مەسەلەن پاکی بکەنەوە خاوێنی بکەن یان بچنە خەستەخانەیەک یارمەتیان بن یان بچنە خەڵوەتگەی پیریە یارمەتیان بن. هەر بۆ ڕۆژێکیش بێ بۆ سەعاتێکیش بێ چوو بێتی ئەتوانی تۆ لەسەر CV ەکەت بنووسی کە من ئەو کارم کردووە. دەست خۆش بێ. ئەنجا ئێستای نەسەر ئەحمەد سەردار. کاک ئەحمەد ئەتوانیت سڵاو ئەو کاتەتان باش. سڵاو کاک ئەحمەد ئەم کاتەی تۆ باش. زۆر سپاس بۆ زانیاریە بە پێزانە بەڕاستی شتی زۆر جوان و نوێ و update ی نوێی تێدا بووە. دەستان خۆش. ئێوەش سەرکەوتوو بن. من تەنها پرسیارێکم هەیە خاتوون. بەڵێ گیان. هۆکاری وەرنەگیرانی کەسەک بۆ کەسەک لە شوێنی کارکردن بۆچی دەگەڕێنیەوە کە کەسێک CV یەکی زۆر بەهێز بەو شێوازەی جەنابت باست کرد مقابلەیەکی زۆر جوانی کردیە و کەسێکیش کە لەوانەیە CV یەکی زۆر بەهێزی نەبوو یاخود ئەوەتە لە meeting ەکەی یە لە دانیشتن و مقابلەکەی زۆر بەهێز نەبوو بەڵام ئەو وەردەگیرێ کەسی پاشتر کە مقابلە کرایە و CV یەکی بەهێزە و کۆرسات و دەوراتی زۆری هەبوو وەرنەگیرایە. زۆر سپاست دەکەم. گیان لەوانەیە ئەوە بگەڕێتەوە سەر هۆکارێک هەر ئەبێ هۆکارێک هەبێت. یعنی هیچ شتێک نییە کە بۆچی ئەم لە تۆ باشترە وەرنەگیراوە. ئەو شتە زۆر زۆر دەگمەنە مەگەر ئەڵاهوم ئەو کەسە ناسیاو بێت یان شتێک بێت لەبەر خاتری کەسێک وەرگیرا بێ مەگەر تەنها ئەوە بوو بێت. هەرچەنە ئەو شتە زۆر ئێستا باوی نەماوە ڕاستە جاران ئەو شتە هەبووە بەڵام ئێستا هەمووی ئەکەوێتە سەر ئیشکردن و ئەزمون و شارەزایی ئەو شخصە خەڵک وەرەگرن. لەوانەیە لە کاتی مقابلەکە ئەو شخصە شارەزایەکی وای نەبوو بێ لەسەر پۆستەکە. لەوانەیە ڕاستە بە جوانی وەڵامی یاوەتەوە پرسیارەکان مەسەلەن زۆر شایستە یعنی شکڵی ئادائی هەموو شتێکی باش بوو بەڵام شارەزایەکی وای نەبوو بێت لەسەر ئەو پۆستە. لەوانەیە ئەوەی کە بێهێز بوو بێ CV ەکەی شارەزایەکی زۆری هەبوو بەڵام CV ەکەی بێهێزە نەیزانیوە جوان چاکی بکا CV ەکەی نەیزانیوە معلوماتی زیاد بکا. لەوانەیە خۆشی لە هەندێک بواری ترا professional نەبێت نەیزانێت بەڵام لەو بوارە کە ئەو پۆستە دانراوە زۆر باش بوو بێت تایە. یان لەوانەیە مەسەلەن ئەو پرسیارانەی کە لێت ئەکەن بشڵەژەی نەتوانی باش بیتە چوزانم یان ئەو شتانەی کە تۆ باشیت نەیگەێنیت بە بەرامبەرەکە و بە پانێڵەکە بەڵام ئەو بە باشی گەیان بێتی. ئیتر هۆکارەکە یا مقابلەکەیە. یان ئەوەیە با بڵین شارەزایی خۆتە ئەزمونێکی واد نەبوو بێ لەسەر ئەو پۆستە بۆیە تۆ وەرنەگیراوی ئەویان وەرگرتووە. هەڵبەت هەر هۆکارێکی بەسیتیش بوو بێ هەبوو بێت. ڕاستە تۆ بۆ خۆت ئەڵێی من زۆر باش بووم من CV یەکەم باش بووە بەڵام کەسی بەرامبەرەکەت قەرار ئەیات کە کامتان باش بوون. لەوانەیە بە تەسەوری خۆت بڵێ CV ئەو باش نییە ئەو بێهێزە ئەو وایە بەڵام لەوانەیە لە کاتی مقابلەکە کە چوو بێت زۆر زۆر باش بوو بێت و زۆر زۆر وای لێ کردبێتن ئەمان بە دڵیان بوو بێت و ئەویان با بڵێن چانسێکی باشیان نابێ بەو نەک چانسەکە بەوەی زۆر سپاس سەرچاوم گیان. ئەجا وابزانم پرسیار نەبوو پرسیار نەما. ئێستا کۆچەرخان با بڵێن لینکی پۆستەکەی بۆ ناردوون. تکایە هەمووتان پۆستەکە وەڵام بەنەوە لەگەڵ evaluation ەکە. ئەوانەی تا کۆتایی ماونەتەوە ئێوە شەهادەکە بەدەسەهێنن هەموویمان مراقبە کردو ئەزانین کێتیایە. تکایە هەمووی ئەوانە پڕکەنەوە ئەوەی پڕی نەکاتەوە داوای لێبوردنەکەین تا کۆتاییشمان بێتەوە پڕی نەکاتەوە شەهادەی ناینێ. بۆیە تۆ خۆت هیلا کرد و تا ئێستا زانیاریت وەرگرت کە ئەوانەشمان بۆ پڕکەیتەوە مەمنون نەبین. لە کۆتایە ئینشەڵا شەهادەیەک بەدەست ئەهێنن کە تەواو بوو شەهادەکان پەیوەندیتان پێوەکەین یان بۆتان نەهێنین. باشە گیان؟ بەنسبەت هاوڕێیان فۆڕمەکان فۆڕمی تۆمارکردنەکە ڕاستە ئیمێڵی تیانە بوو تەنها ناو و با بڵین لەگەڵ ڕقم تەلەفۆن و شاری تیا بوو. بەڵام ئێمە زانیاریەکانی پێشتر هەموویمان لەلا هەیە کە کاتی تۆمارکردنەکە کردوتانە ئێوە. ئێمە لەوێ معلوماتەکانی تر دەرئەکەین و لە لای خۆمان تۆماری ئەەکەین. ویستمان ئەزیەتتان نین پرسیارەکان هەمان پرسیار بکەینەوە بۆی کاتێکی زۆریش نەخایەنێت، تەنها ناوەکەتان کافیە بۆ ئێمە لەگەڵ ڕقم تەلەفۆن بۆی بتوانین گەر هەر زانیارێکیش لە لای ئێمە دیار نەبوو یان کێشێکی تیا بوو پەیوەندیتان پێوەکەین بۆ زانیاری کەتان لێ وەربگرین. هیچ کەس پرسیاری نییە پێم وابێ تەواو تەنها ئەو دوو لینکە ماوە عەزێتتان ئەین بەس وەڵامی بەنەوە بۆمان. دەستتان خۆش بێ و ئیشەڵا لە داهاتووە بە کۆرسی تازە و خولی سیمیناری تازە و ئیشەڵا هەمووتان بەشداریەکەن و هەوڵبەن تەشجیعی ئەوانەی دەوروبەریشتان بکەن بۆی ئەوانیش بەشداری بکەن و سوودی لێ وەرگرن. فۆرمی هەڵسەنگاندنەکەتان بۆ بۆ ئەو کەسانەی کە پێشتر register نەبوون و ئێستا بەشداریان کردووە لە ئەوەڵەوە لەگەڵمانا بووبێتن کێشە نییە، ئێمە دواتر پەیوەندیتان پێواکەینەوە باشە بۆ وەرگرتنی زانیاریەکانی دیکە. ئەوانەی کە هەردوو لینکەکەیان کرد و تەواویان کرد وەکو post test ەکە با بڵێین امتیحانی کۆتایەکە و لەگەڵ فۆرمی هەڵسەنگاندنەکە ئیتر ئەتوانن. زوومەکە بەجێ بهێڵن و ئازاد بن. دەستان خۆش بێ و زۆر سپاستانەکەین، بەڵام ئەوانەی کە تەواویان نەکردووە تکاتان لێکەین هەردووکمان بۆ پڕ بکەنەوە بۆ ئەوەی لە لای خۆمان تۆماریکەین.